خۆشەویستان ئێمە لە شوێنەکەن، سڵاوتان لێبێ و بەیانیتان باش بێ و سێیەم ڕۆژی جەژنی ڕەمەزان لە هەموو لایەکتان پیرۆز بێت. ئیشەڵڵا هەموو کاتێکتان هەر جەژن و خۆشی بێت، ئەم دوو ڕۆژەی جەژنتان زۆر بە باشی بەڕێ کردبێ و هەروە ئەمڕۆش زۆر باش بەڕێکەن. دڵنیام ئەمڕۆ زۆرێک لە خێزانەکان لەبەرەوەی کەش و هەواکە زۆر گونجاوە ڕەنگە پلانی ئەویان هەبێت کە بچنە دەرەوە بۆ ئەوەی کە گەشت و سەیران ئەنجام بەن. ئیشەڵا بۆ شوێنێک گەچن هەر ساغ و سەلامەت و دڵخۆش بن. ئەمڕۆش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پرۆگرامێکی زۆر زۆر تایبەت بۆ ئێوەی ئازیز ئامادەیە. من لەگەڵ تەواوی هاوکارانم لە پشتی کامێرە و هاوکارم پەیوەند پرۆگرامی ئەمڕۆتان پێشکەشەکەین. پەیوەندیان بەیانی و باش. بەیانی و باش لانا، دووبارە بەخێر بێیتەوە بۆ ڕۆژێکی نوێ. سەرەتا ماوەیەکی زۆرە بێکەوە پرۆگراممان نەکردووە، جا جەژنێکی پیرۆز بێت و هەمیشە لە خۆشیا بی. زۆر سپاس ئەزیزانی ئێمە، جوانترین سڵاوتان لێ بێت و بەیانیتان باش بێت. هیوای ڕۆژێکی پڕ خێر و خۆشی و ئارامیتان بۆ ئەخوازم. هیوادارم هەمیشە دڵەکانتان پڕ بێت لە خۆشی و ئەمڕۆ سێیەم ڕۆژی جەژن کاتێکی خۆش بەسەر بەرم. هیوادارم ئەم دوو ڕۆژەی جەژنتان بە تەندروستێکی باشەوە بە کاتێکی خۆشەوە بەسەر بردبێت و سەردانەکانتان کردبێت، لایەنە کۆمەڵاتەکانتان بەهێز کردبێتەوانێ، گەردن ئازاییتان لە یەکتری کردبێت. ئەگەر تاوەکو ئێستش گەردن ئازاییتان نەکردبێت ئەمڕۆ بە دەرفەتێک بزانن لە سێیەم ڕۆژە. جا لان ئەمڕۆ باست لەوەش کرد، ئەمڕۆ بەڕاستی کەشەکەی ئەوەنە خۆشە، بەس بۆ ئەوە باشە ئەمڕۆ بۆ سەیران تۆ ئەمڕۆ؟ زۆر ئەمڕۆ حەزم زۆر حەزم لە سەیران بوو. بەس چێکا توانین دوای بەرنامە بڕۆین؟ بۆیە هەندێک ئیلتیزامی تایبەتەوە ئەمڕۆ ناتوانم بچم بۆ سەیران. ئەمڕۆ بەڕاستی هەندێک لە شوێنە گەشتیارەکان ڕەنگە زۆر زۆر قەرەباڵغ بێ، ئیتر قەراغ و بۆ نمونە دوکان و ئەو شوێنانە ڕەنگە زۆر زۆر خەڵک بۆی بچێ. هەم کەشەکەی زۆر زۆر خۆشە لەگەڵ خێزانان کۆبیتەوە بچی بۆ ئەوێ لە بەیانی هەتا ئێوارە. جا من هیواخوازم ئەمڕۆ زوو بێ بە شەو بۆ ئەوەی کە سەیرانەکان زوو کۆتایی پێ بێت و بگەڕێنەوە. وەڵا من ئیشەڵا بەتەمام دوای بەرنامە بڕۆم بۆ سەیران بێ هەموو لایەک ناخۆش. قەینا بەس کە هات کە دوای ئەوەی کە جەژن و شت تەواو بوو ئیشەڵا سەیرانێکی پرۆگرامی ڕۆژێکی نوێ یەکەین، ستافە جوانەکەی ڕۆژێکی نوێمان بێکەوە چین بۆ سەیران. ئیشەڵا ئێمەش ئومێد دەکەین ئێوە ئەگەر ئەمڕۆ پلانتان داناوە بچن بۆ گەشت و سەیرانەکان ئاگاداری تەندروستی خۆتان، تەندروستی مناڵەکانتان بن، هەروەها ئاگاداری ئەو ژینگە جوان و پاکە بن کە چۆن ئاوا بە جوانی پێشوازیتان لێکا بۆ شێوازە جوانە بەجێی بێڵن. هەروەها لەم یەک دوو ڕۆژەی ڕابردووشا لەلایەن بەڕێوەبەرایەتی بەرگری شارستانیەوە ڕێنماییەک بڵاوکرابەوە ئەگەر ئێوەی ئازیز دەچن بۆ شوێنە گەشتیارەکان تکاتان لێکەن ئەو ئاگرەی کە ئەیکەنەوە بۆ ئەوەی کە نان و چێشتی پێ ئامادە بکەن لە دوای خۆتان دڵنیا بن لەوەی کە ئاگرەکەتان کوژانۆتەوە ئینجا ئەو شوێنە بەجێ هێڵن بۆ ئەوەی کە نەبنە هۆکارێک بۆ ئەوەی کە زەرەر و زیان بە ئەو ژینگە جوانە بگات. بۆیە ئێمەش هیوادارین ئیشەڵڵا هەموو کاتێکتان هەر خۆشی بێ، هەر لە جەژنا بن، هەر لە گەشت و سەیرانا بن. هەروەها لەگەڵ ئەوەشا ئێستا بتوانن لەگەڵ ئامادەکردنی شتەکانە بینەری ئەمڕۆی بەرنامەکەشمان بن، چونکە زۆر تایبەتە. بەڵێ ئینجا لانە لەگەڵەوە باست لەوە کرد لەوەی کە کاتێک ئێمە ئەچینە دەرەوانێ سەلامەتیەکە لە هەمووی گرنگترە کە لەبەرەوەی کە ئەچینە دەرەوە بۆ ئەوەیە کە کاتێکی خۆش بەسەر بەرین نەوەک ئەوەی کە یادگارێکی ئەوەنە ناخۆش بێت و کارەساتێک ڕووبات کە هیچ کەسێک بیری نەچێتەوانێ. بۆیە گرنگە کاتێک کە ئەچین بۆ بە تایبەتی لەم کاتەیە ئەو کەسانەی کە ئەیانەوێ مەلەوانی بکەن تکایە لەو شوێنانەی کە قەدەغە کراوە بۆ مەلەوانی، چونکە ئەبینی بە تایبەتی لە کاتی بۆنەکانە بەداخەوە گیان لەدەستدان بەهۆی مەلەکردنەوانێ زۆر ئەبێت بە تایبەتی بۆ ئەو گەشتیارانەی کە دێنە هەرێمی کوردستان. بۆیە هیوادارین بەپێی ئەو ڕێنماییانە لەو شوێنانەی کە قەدەغە کراوە گیانی سەلامەتی خۆتان و خێزانەکانیشتان بە کاتێکی خۆش بەسەر بەرن. ڕاستە بێگومان پەیوەند هەستەکەم ئێستا تۆزێک ڕەنگە جەوەکەینی ئەوە نەبێ ونیە مەلەش بکەی بەخوا ساردە هێشتا بەخوا هەر بایی ئەوە بە تایبەتی ئەو گەشتیارەکان کێن بەڵێ بەڵێ. عێراقەوەیەن ڕەنگە ئەوان زۆر کات حەز بەوە بکەن چونکە ئەوان لە ناوچێکی گەرمە کەسێن بۆ ئێرەسە جەوەکەی بۆ ئەوان کێشەی نییە و فێنکە بەڵێ. ئەو بابەتە زۆر گرنگە، ئومێد دەکەین هەموو کاتێک هەر ساغ و سەلامەت بن. ئینجا با باسی بەرنامەکەی ئەمڕۆمان بکەین. ئەمڕۆ بەرنامەکە زۆر زۆر تایبەتە، ئومێد دەکەین بینەری ئەمڕۆی بەرنامەکە بن. وەک هەمیشە برادەرانی میوزیسیان لەگەڵمانە ئامادەن، بەخێر بێن سەر سەر و سەرچاو. سڵاوتان لێبێ، بەخێر بێن، دووبارە بەخێر بێن. پارچەی میوزیکتان پێشکەش نەکردین بەیانی بۆ دەستپێک، بەڵام قەیناکە دوای حەقتان لێ یەکەینەوە. زۆر سپاس بۆ ئەم سێ ڕۆژەی جەژن کە لەگەڵمانا بوون. زۆر بەخێرهاتنی کاک بێهنامیش ئەکەین کە ئەمڕۆ لەگەڵمانا بێ. بەخێر بێیت، بەخێر بێی. بێگومان پەیوەند ئەمڕۆ هونەرمەندێکی زۆر زۆر ئازیز و دەنگخۆش لە لامان ئامادەیە، کاکە کۆڕش عەزیزی. بەخێر بێی سەر چاو کاک سڵاو لێ بێ کاک کۆڕش. بەخێر بێی سەر بەخێر هاتی. ئەزانین کە زۆر ماندوویت ئەمشەو هەتا کاتژمێر 12 لە کرماشان ئاهەنگت هەبووە لە دوای ئەوەوە هاتوویت بۆ ئێرە زۆر سوپاس بۆ ئامادەبوونت زۆر سوپاس کە بەم ماندوێتیە بەڵام پرۆگرامەکەی ئێمەو لە یاد نەکرد و بەشدار زۆر سوپاس دەکەم بەڕاستی وابوو ئیتر وتم لەبەرئەوەی وەعدم داوە بە جەماعەت ئیتر سەعاتی 3 گەیشتمە سلێمانی و 8ی بەیانیش هاتمەتە بەرنامەوە جەژن لە هەموو لایەکتان پیرۆز بێ لە ستافە جوانەکەتان. کورسات بەڕاستی شوێنێکە کە من وەکو ماڵی خۆم هەموو کاتێ هەر سەردانم کردووە و. و پێشوازیان کردووە زۆر زۆر سپاستان ئەکەم ئیشەڵا هەر لە جەژنان. نوقڵەکەشمان بگێڕین تۆ نوقڵەکەیان بۆ بەرە برادەران مایکەکەتان لایەوە دەی باشە بەڵێ باقی بێ ئەو مایکە کاک ڕێبازیان چۆنی کاکە ڕێباز باشە بۆ بەیانیان کاتی تو ئەمڕۆ هیچم پارە پێ نیە خۆ قابیلە ئەم جارەش داوی جەژنانە بکەم. دانا لە ماڵەوە نانە جەژنانە یەکەم ڕۆژە. بۆ؟ هەر یەکەم ڕۆژە یانی ئەم بەتەمای ئەم ڕۆژ. دە خزمەتان دە سەیارەکە. قەی ناکە وچانمان زۆرە وەڵا من جەژنانەم وەرنەگرت وەزانم دوێنێ سەحەریش جەژنانەی وەرگرت. تۆ جەژنانە وەرنەگرتووە؟ وەرنەگرتووە. من ئەمڕۆ بۆ. عەیبە ها مەجلیسەکە عەیبە. وەڵای نابێ. جەژنانەکە زۆیمە پەیوەند خان ڕاستی. ئەی. ئەو لەبەرئەوەی سەحەریش وەری گرتووە. وەڵا ئەی من کاک ڕێباز. وەڵا جەژنانە بێ بە پەیوەند منیش ئەمەوێ. ئاخر بۆ یەک جار جەژنانە ئەدرێ. وەڵا کاک ڕێباز سەر زۆر سوپاسەوە من جەژنانی خۆم وەرگرت. هەزاریانە ئەو هەزاریانەم ناوێ ماڵە ئاوا بێ زۆر سوپاس. زۆر سوپاس کاک ڕێباز زۆر سوپاس. ئەم دوو ڕۆژەی جەژنە چۆن بەسەر برد کاک ڕێباز؟ زۆر سوپاس بەخێراتنی مامۆستا کۆرشی خۆشەویستەکەم یەکەم جارە بە خزمەتی ئەگەین. بەخێراتنی ئەکەین ئیشەڵا ماندوو نەبی. بەقوربان ئێوە زۆر ئەزیەتتان کێشاوە لەگەڵ منا زۆر سوپاستان ئەکەم. ژەنیاری خۆشەویستەکەی کاک بێهنام بەخێراتنیان ئەکەین سەرچاو. کاک ڕێباز دوێنێ وتی لیستێک دانێم لەبەرەوەی کە پێرێ نەوتوانی بوو لیستەکە چیت لێ کرد چووی بۆ سەردانیەکان. کە ڕۆشتمە ماڵەوە خەوم لێ کەوت سەعات شەش ئێوارە خەبەرم بۆوە. ئەی لیستەکە چی بەسەر هات؟ وەڵا لیستەکە هێشتا یەک ماڵی نەچوین. قەیچێکە ئەمڕۆ ئیشەڵا نەوەڵا ئەمڕۆ هیچ دەرفەتێکم نییە لەبەرئەوەی ئەمڕۆ کۆنسێرتێکمان هەیە لە تەلاری هونەر بۆ هەر چوار هونەرمەند کاکە سامان عومەر و کاک سەنگەر کەمال و کاک بۆکان هەورامی و کاک پێشڕەو هەورامی ئەوە لە تەلاری هونەرە با لێرەشەوە ڕیکلامێکی بۆ بکەین بەبێ بەرامبەرە کاژمێر پێنج لە تەلاری هونەر بە سپۆنسەری دەزگای میدیایی کوردساتی خۆشەویست ئەوە وەکو ئەوەیان. وەکو ماڵەکانیش ئیشەڵا ئەیخەینە دوای جەژن. جەژنی قوربان. نەوەڵا هەر ئیشەڵا دوای ڕاستەوخۆ دوای جەژنی ڕەمەزان لیستەکە بەسەرەکەمەوە. لەبەرئەوەی کە پشووە. ئێ بۆ قەیچەکە؟ نا بەس یەک شتی تریش هەیە لانا کێشە نییە ئەمڕۆ لە هەندێک لە ناوچە دووەم ڕۆژی جەژنە. بەڵێ بەڵێ من لەگەڵ کەرکووکا جەژن. من لەگەڵ کەرکووکا ئەیکەم. دەی زۆر باشە لەشتان ساغ بێ ماندوو نەبن. سوپاس دوایی لای برادەران. کاک کۆڕش گیان پێمان خۆشە دواتر بێگومان گفتوگۆی زیاترەکەین پێمان خۆشە ئێمە و بینەرەکان گوێمان لە بەرهەمێکی بەڕێزت بێت ئەگەر ئامادەبی. من لە خزمەتتام ئەوە یەکەم بەرهەمە گۆرانیەکی گەڕیانە پێشکەشی ئەو خەڵکە خۆشەویستەکەم هیوادارم کە بەدڵیان بێ و جەژنانەیە بۆ ماڵەکان. زۆر سپاس فەرموو. قوربان. دەست خۆش. پێچمی لە دەست وەک قلیان ئاویت خوا بوو پێچمی لە دەست هەڵن بمێژم زەریو گیان تا نەفەسم بەس هەڵن بمێژم زەریو گیان تا نەفەسم بەس. کەم بێ و کەم بچۆ ئەزانم جوانی کەم بێ و کەم بچۆ ئەزانم جوانی. خوا کێوە بینێ زەریم گیان بەورە کەبانی. خوا کێوە بینێ زەریم گیان بەورە کەبانی. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. هەڵت بمێژم باوانم تا نەفەسم بەست. هەڵت بمێژم باوانم تا نەفەسم بەست. دەی کەم بێ و کەم بچۆ لەم دەورە و پشتە. کەم بێ و کەم بچۆ لەم دەورە و پشتە. کاورا ئەزانێ زەریف گیان ئەڕوا وەگشتە. کاورا ئەزانێ زەریف گیان ئەڕوا وەگشتە. وەی قلیاناوی بپێچمی لە دەست. وەی قلیاناوی بپێچمی لە دەست. شەڕت پێ بکەم زەریف گیان تا نەفەسم بەست. هەڵت بمێژم زەریف گیان تا نەفەسم بەست. نەدەردم چون دەری دەردەدارانە. نەدەردم چون دەری دەردەدارانە. نەزامم چون زەباوانم گەسەی مارانە. نەزامم چون زەباوانم گەسەی مارانە. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. هەڵت بمێژم زەریف گیان تا نەفەسم من. هەڵت بمێژم زەریف گیان تا نەفەسم من. دەی دەی مەریز کەفتمەوە لەو مەریزخانە. مەریز کەفتمەوە لەو مەریزخانە. پەرەسار ناشی باوانم دکتۆر بیگانەوە. پەرەساراشی باوانم دکتۆر بیگانەوە. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. وەک قلیاناوی بوو پێچمی لە دەست. هەڵت بمێژم زەریف گیان تا نەفەسم من. هەڵت بمێژم زەریف گیان تا نەفەسم من. خۆش بێ، دەنگە هەر خۆش بێ، دەستەکانتان خۆش بێ، ماندوو نەبن، دەستان خۆش بێ. بەرهەمێکی زۆر تایبەت. بە قوربانە زۆر سپاس. دەستەکانت خۆش بێت. کاکە کۆڕۆش باسێکی جەژنمان بۆ بکە، وابزانین جەژن بۆ تۆ چۆن بوو، چۆنە بەسەر برد؟ ئەم جەژنە بەڕاستی. لای ئێمە جەژنێک بوو کە تێکەڵ بوو لەگەڵ لای ئێمە تقریبا ئیمڕۆ دووەم ڕۆژی جەژنە چون هەموو کاتێ لەگەڵ کوردستانە ڕۆژێک بین نییە ئیتر جەژنەکە ئەم ساڵ تێکەڵ بوو لەگەڵ جەژنی نەورۆزیشە بەڕاستی ئێمە هەموو جارێ لەنا ئەم ئەم وەرزایە ئەم وەرزی بەهارە هەموو ڕۆژێ لە حەفلەین تا هەتا سێنزە ڕۆژ اینجا پشوویشە لە تقریبا لای ئێمە ئەوانەی کە ڕۆنە مەکتەب بوو تقریبا ئیدارە و ئینەکان نییە تا پێ شش ڕۆژ ئاوای تر جەژنەکانیش ئەرۆین سەردانی خزم و کەس و کارەکەین وەکو لای ئێوە و جەژنە پیرۆزەیەک و ئیتر ئاوا بەردەوامن خەڵک. دەستەکانت خۆش بێت. کەواتە تا چەند گرنگە ئەم لایەنە کۆمەڵایەتیە بمێنێتەوە ئەم سەردانی کردنە چونکە ئێستا ژیان وای لێ هاتووە مەگەر لە بۆنەیەکە یان لە پشووێکە ئێمە سەردانی یەکتری بکەین. وەڵا وایە بەزەبت وایە بەس جاران زۆر زۆر بەقوەت بوو جەژنی ڕەمەزان و جەژنی قوربانیش یانێک دە کەس پانزە کەس پێکەوە کۆ بووە ئەچوە ماڵی خزمەکانە هەر لەوێ نانیانە خوارد یانێ سەعات هەشتی بەیانی نۆ بەیانی ئەڕۆن لە دوای جەژن ئەچۆن سەردانی ماڵەکانیان ئەکرد لە جیای ئەو شوکلاتە نانیان دەخست سفرەیان داخست و نانیان ئەبێ نانیان بخواردایە. ئەبوایە نانەکە هەر بخورایە. زۆر زۆر ئا زۆر زۆر قورستر ئەیان کرد جاران وەکو ئێسە نییە ئێسە بەڕاستی لە جەژنێکا نەبێ لە حەفلەیەکا نەبێ کەس کەس نابینێ هەمووی مەشغوڵە و بەم لاوە. ئێوەش لە ڕۆژهەڵات نان و چێشتی جەژن حازرەکەن ئێسە بەیانیان ئەوەی عادەتەن ئەو نان و چێشتی جەژنە ئێمە حازرەکەین. بەزی تر خواردنێک زۆر تایبەتە بە جەژن لای خۆمان شلەی قەیسی یەکێکە لەو خواردنانەی کە لە جەژنا زۆر ئامادە ئەکرێ لێرە. تقریبا ئێرانیەکان خۆ چەند نوع خواردنیان هەیە ئەو قورمە سەبزیان هەیە و قەیمەیان هەیە و ئیتر ئەوانە وەکو شلە بڵێ ئەوانە بەیانی هەستن دروستیەکەن بۆ نیوەڕۆ نانی جەژنە خۆن و ئیتر جاران زۆر زۆر باشتر زۆر زۆر خەڵکە هات بەس ئیسە نا بەڕاستیان خۆی عایلەکە خۆیەتی. بەڵێ هەموومان لە مناڵیا یادگاری خۆشمان هەیە لەگەڵ جەژنا کاک کۆرش چ یادگاریەکی هەیە لەگەڵ جەژنا هەر لە مناڵی و تاکو ئێستا هەر لە بیری مابێت؟ بەڕاستی ئەو یادگاریەو نیە لە مزگەوت دێیتەوە لە کاتی جەژنا نیە سڵاوی نوێژ دەدەی و دێیتەوە دە ئەو خەڵکە هەمووی جەژنە پیرۆزە کات دە کەس پانزە کەس 20 کەس کۆ ئەبوونەوە ئەچوونە ماڵەکان ئەوە هەر لە مناڵیوە هەتا ئێستا لە مێشکم ماوەتەوە بەڕاستی ئەرەوەڵا. باشە کاک کۆڕش هەمیشە بە بەردەوام من دیقەتی جلوبەرگەکانی بەڕێزتێن جلەکانە زۆر تایبەتترە بۆ نمونە ئەو قوماشەی کاڵێ بژێری ئەو ستایلەی کە ئەتەوێ بیدوری جلە کوردیەکان زۆر تایبەتە ئەمانە کێ بۆ دیزاینەکە بۆ نمونە چۆن تەنسیقی ڕەنگەکانەکەی؟ جێ خۆیەتی کە سپاسی کاک ئیقباڵی پیری بکەم ئەوە ماوەی دە ساڵ زیاترە دیزاینی جلی کوردەکانی منە بەڕاستی هەمووی ئەو چاکیەکە بۆمان. بە پێشتوێنەوە بە جلەکانەوە کاوە پاتۆڵەوە بە هەتا پێڵاوە قۆنەرەکانیشی لەگەڵیا تەنسیقەکە. کاک ئیقباڵ کوڕێکی زۆر زۆر گەنجێکی بە ئەزموونەوە هەموو ئیدەکانی خۆی لە مێشکی خۆیان پیادەی کردووە. یانێ پێش ئەم جلانە زۆر جلێکی سادە بوو هیچی تیا نەبوو مەسەلەن ئێستا ئەوانەی تێکات ئێمە پێڵین دوگمە. دوگمەی تێکا ئیتر ئەو هێلکە نیە ئەو هێلکە ئەو هێلکە ئەمە دەستورێکی وت کاک ئیقباڵ خۆی دایناوە تقریبا دە ساڵ ئەبێت ئیتر نێچیری پێڵێن ئەمە ئیتر ئەو هێلکیانە پێ هین کردووە ئەزافە کردووە و لەگەڵ ئەو پێشوێنە و جارو بار پژوێنەکە سادەی وەسن جاروباریش دوو گرەی لێدەن ئیتر کاک ئیقباڵ بەڕاستی یانێک حەرەکێکی باشی کردووە لە ناو جلی کوردیا ئینجا قوماشەکانیش باش هەڵەبژەرێ یانێ قوماشێکی نەوعاتێکی هەیە بەڕاستی کەمتر کەس ئەتوانین بڵێن لەم دی و دەسەکەوێ لە شارە مەسەن لە دوبەی ئەڕوات قوماشی نەکا بۆ خەڵک دێریتی بە جوانی و دیزاینەکان. کوردی شەو دەرەکەی وەنێ کاک کۆڕەش؟ وەڵایی زۆربەی کاتەکان بە جلی ئارە وەڵا بە جلی کوردیەوە دەرەکەوم ئەرە وەڵا. زۆر باش کاک کۆرش ئێستا ئاهەنگەکان زیای کردووە زیاتر بە بۆنەی جەژنەوە یان زیاتر بە بۆنەی جەژنی نەورۆزەوەیە لە ڕۆژهەڵات؟ ئەمساڵ تێکەڵ بوو جەژنی نەورۆز و جەژنی ڕەمەزانیش بەیەکەوە بوون ئەمساڵ بەس ئێمە هەموو ساڵێک لە نەورۆزانە ئەو پشووە کە دەن تەقریبەن 14 15 ڕۆژە ئەو ماوەیە خەڵک حەفلەیەکە حەفلەی زواجەکە ئەوانە. ئارەوەڵا. کەواتە بۆ ئینجا بەردەوامیش بەردەوامیش لە هەفتەکان هەفتەیە دوو ڕۆژ سێ ڕۆژ هەفتەمان هەیە. زۆر باشە کەواتە بۆ ئاهەنگی هاوسەرگیریەکان بەڵێ بەڵێ هاوسەرگیریەکان بەڵێ. بەڵێ باشە. کاک کۆڕش باسێکی ئەومان بۆ بکە با بزانین لەگەڵ بۆ نمونە لە لای خۆمان جەژنانە وەرگرتن و جەژنانە پێدان زۆرە بە مناڵ. بەڵێ. ئێوە لەگەڵ ئەم بابەتانەیان وەڵا ئەو بابەتە هەر بەردەوامە بەردەوامە لای ئێمەیشا ئەو جەژنانە. جەژنانی باشیە جەژنانە مەسەلەن بۆ نمونە پارە دەن بۆ مناڵان. ئیشارەتم بۆ کەم بەخوا داوای جەژنانە لە کاک کۆڕش ناکەم مەبەستم. کورە لە خزمەتام حازرمیش کردووە قەیچێکە. وەڵا گەر حازر کرد بە قەی ناکەم. بەسەر چاو. جەژنانە لای ئێمە. وەڵا حازرم کردووە نێ کاک ڕێباز. کابرا حازری کرد. بە پێ ڕەنگەکە وەریەگرین ئێمە بەخوا. با ئیشەڵا دوای بەرنامەکە لە خزمەتانم. زۆر سوپاس. ئەو جەژنانە هەر بە پارە منداڵەکان کە تێت سەردانی یەکترەکەن و مناڵان زۆرتر لای ئێمە مناڵان وەریەگرن تا گەورەکان. لای ئێمە گەورەش وەریەگرن. لای ئێمە مناڵەکان وەریەگرن. ئەو نێمێسە گەورەکانیش وەریەگرن. بە بۆنەی جەژنی نەورۆز و جەژنەکانی جەژنی ڕەمەزان و قوربان. ئەرێ وەڵا بەردەوام. لە مناڵێ جەژنانی باشی کۆ کردەوە تۆ. کورە هیچ ئەو کاتە جەژنانە پارەکە ئەمەنە مین نەبوو وەکو ئیسە نەبوو پارێک زۆر زۆر کەم بوو. یان دە بەس خۆشیمانە کرد بەڕاستی خۆش وەرمەگرت اینجا کۆمانە کۆمانە کردەوە مەسن پارێکی باشمان کۆنە کرد ئەچین جل و بەرگمانە کڕی ئەچین وەسایلی یاریمانە کڕی یاریمان پێ کرد ئەو کاتە خۆش بوو. ئینجا لایەن ئەم جەژنانەی هەرچەند بۆ منە بڵێ ئیشی خۆمم هەیە و مانگانە مووچەیەکم هەیە ئەم جەژنانەی هەر خۆشە کە وەرەگرین من ئەو ڕۆژە دایکمە یا بە کوڕەکەم من لەو لاوە سەیرمە کرد وتمی نەی بێ ئێمەش. هەر خۆشە هەر دەمێکی جیاوازتری هەیە. نا پەیوەندی بە تەمەنەوە نییە شتێکی خۆشە. کێ کاک ڕێبازیە لەگەڵ ئێمە ئێوە نیە وەرەگرتووە جەژنانەم جەژنە و مایکە یان تۆ بەس عیدی وەبوو جەژنانە بێم جەژنە هەستەکەم. تەمەنەکەی لەوایە نەماوە جەژنانە وەرگرێ. نەوەڵا هیچ ناڵێم کەسم نەبینیوە تا جەژنانەمان بات. زۆر باشە ئەو مایکەمان بۆ بە بە کاکە ڕاستی کاک ڕاستی گیان ئەم کاتەوە باش دووبارە باشتر بۆ تۆ تۆ بەیانی باش. باسێکیەوەمان بۆ بکە کاک ڕێباز سەردانی هیچ شوێنێکی نەکردووە ئەم جەژنە کەسی بەسەر نەکردۆتەوە تۆ چۆن بووی لەگەڵ ئەم بابەتە؟ ڕاستەکەی وەکو دوێنێش هەر بە پەیوەند وەڵا من دوێنێ ئاگام لێ نەبووە کاکەم بۆیە ئەمڕۆ پرسیارەکەم. ئەی جا ئەگەر ئەمڕۆش پرسیار کەین بەشکم ئێه دوێنێ دوای بەرنامە ڕۆشتبێتی بۆ ماڵان. چونکە شەوانیش ئیشمان هەیە بەیانیش هەر لێرە بووین ماشەڵا ئیش باشە. ڕاستەکەی ئەم چەند ڕۆژە هەر بەرنامە نانخواردن نووستن بوو هەر مەجالی ئەمڕۆش هەر سەرقاڵم بۆ کۆنسێرتەکەوە کەواتە ئەمڕۆش هەر هیچ. تاسا کو دوێنێ وتم چوارشەممە و پێنجشەممە بزانین. ئەی قەینا جەژن درێژ کەنەوان و لەگەڵ کەرکوکیشا بڕۆن یەک کێشەی نیە و هەر بە بۆنەی پشووشەوە ئەم جەژنە خۆی درێژ ئەبێتەوە تاوەکو یەکشەممە هەر بە جەژن حسابە. تەواو زۆر باش. ماڵە ئاوا بێت پێوە. بۆمان درێژ کردنەوە تەواو. خۆش بێ کاکە بەرهەم. کاک بەرهەم گیان. ئەم کاتەو باش. ئەم کاتە باش چاوەکەمی. جەژنیشە پیرۆز بێ کاکە بەرهەم. کاک بەرهەم کەس تەلەفونی بۆ نەکردی پێرێ ڕێکلامێکی باشی بۆ کرابوو لە یەکەم ڕۆژا. کەس تەلەفونی بۆ نەکرد بڵێ وەرە لە ئاهەنگا بەشدار بە. هەفتەیەکی بەدواوە بوو یەخوا. بەڕاست ئەکا ئەو هەفتەیەکیشی بەدواوە بوو. وەڵا شتی چاک بوو نیە کاک بەرهەم. تۆ باسێکی ئەوم بۆ بکە وابزانم جەژن لای تۆ چییە گەیەنێ چ یادگارییەکە هەیە یادگارییەکی خۆشمان بۆ بگێڕەرەوە. وەڵاهی وەکوو یادگاری هیچم نیە هیچم نەوەڵا. بۆ؟ هیچم لە خەیاڵا نییە. ئینجا کاک بەهنام لێرەوە خۆی توش کرد وتی با قسە نەکەم. من لە جیاتی کابێنام قسە ئەکەم زاور نەچێمە قوربانی بوو کابێنام کێشە نییە ئەوە زۆر لەگەڵ منا هیلاکە بێ. هەر جەژنە پیرۆزێک و پەیامێک بگەیەنە و. کاک بەهنام جەژنە پیرۆزە بکە. چێژ پیرۆزی دەکەم بە ئێوەی ئازیز گروپە جوانتان هەموو بینەرەکان دەی شەبەکەدان. زۆر سپاس کە ئەمڕۆ لە پرۆگرامەکە لەگەڵمانان بەشدار بووی. زۆڵا من گلەییەکم لێو هەیە بۆ جلی کوردی لەبەر نەکردووە؟ وەڵا مەجال نەبوو. مەجال نەبوو. لەبەرئەوەی کە وەڵا زۆر ڕاستە زۆر کە درەنگ ئەمشەو زۆر گەشتەوە. هیلاک بوو بەڵێ. هەتا حەفلەکەمان تەواو کرد کەوتین وەڵا ئیتر مەجالی ئەو نیە و جلی کوردی دیمان کردایە بەر کاک بێنام مەجالی نەبوو بەڕاستی. بێ قەیناکی شەڵا بۆ بەس ئەم کاک کۆرش پرۆگرامە من لە جیاتی کاک بێنام قسە ئا ئەکەم. ئا هەر پرسیارێکتان هەیە من لە خزمەتام. یادەوەریەکی خۆشمان بۆ بگێڕەرەوە مادام. یادگەوری من یادەوەری من و کاک بێنام زۆرە بەڕاستی. ئەوە کە ئەوە زۆر سپاسێکم بەڕاستی ئەم ماوەیە زۆر هیلاک بوو لەگەڵ منا. دەستی خۆش بێ شتەکان تەرتیبەکە بەڕاستی ئیتر بەڕاستی بڵێ چی یادگاری زۆرە بەس ئیسەر لە بێشمانە نییە جا بەیانی ئەم پیاو هەڵەسێ لە خەو قەسەم بەخوا جا هەتا دوسێ زەعال هۆشی نایە بخۆیەوە زۆر باشە زۆر باشە کەواتە. ئێستا لە جەژناین. بەڵێ. تا چەند گرنگە لەوەی کە ئێمە ئەڵێن لایەنە کۆمەڵاتیە کاڵ بۆتەوە، بەڵام با ئێمە لای خۆمان وردە وردە دەست پێ بکەین بۆی لای ئەم مناڵانەی ئێستەش وای لێن ئێستا مناڵ وای لێ هاتووە نیوەڕۆ لە خەو هەڵەسێ کە هەڵەسێ هەر نازانێت جەژنیش چیە کەواتە ئێمە هۆکارێک بین بۆی کە لای مناڵەکانیشمان هەر بە زیندوێتی بیهێڵینەوە. بەڕاستی ئەو مۆبایلانە و کۆمپیوتەرەکان زۆر کاریگەری بووە لەسەر مناڵەکان لەسەر بەخوا حەتا لە گەورەکانیش هەتا درەنگانێ شەو ناخەون هەتا سێ شەو چوار شەو ناخەون بەڕاستی ئیتر وردە وردە ئەو شتانە لە بیرەچێ ئێمە خۆمان ئەبێ بۆ نەوەی ئایندە بیخەینەوە بیروان جەژن هەیە ئەبێ بەیانیان زوو هەڵسن شەو درەنگ نەخەون زۆر کاتەکانیان لەسەر مۆبایل و ئایپاد وانە بەسەر نەبەن ئیتر خۆمان باوک و دایکان ئەبێ دایمە بیریان بخەینەوە ئاموزشیان بدەین بەڕاستی مناڵەکان. زۆر باشە کەواتە ئەمە گرنگە لەوەی کە ئێمە خۆمان ئەم زیندوو بکەینەوانە لەگەڵ ئەوەش ئێمە هەمیشە ئەڵێین با لە جەژنا گردن ئازایی لە یەکتری بکەین هەموومان دڵ یەکتریمان شکاند و ئیتر ئێمە دڵمان شکاند و دڵمان شکێنراوە بەڵام تا چەند گرنگە ئەم گردن ئازایەکێکین ئێمە لە دڵەوە بیکەین لەوەی کە کاتێک کە ئەڵێ من گردنم ئازا کرد و هیچم لە دڵا نەما بەڵام هەندێک جا ئەڵێ هەر قسەیەک کە فێر بووین کە ئەیکەین بەڵام تا چەند گرنگە لە دڵەوە بێت بەڕاستی ئیتر من هیچم لە دڵا نەمابێت. وەڵایی ئەگەر مرۆڤ بەڕاستی لە یەک خۆش بێ لە تای دڵەوە یانی خواگیان زۆرتر ڕەحمیان پێ ئەکا بەڕاستی ئەمە ئەمە شتێکە کە هەر بووە و لە کۆنەوە هەتا ئێسە بووە کە چۆن باشە لە یەک خۆش بووین و لە دڵیشەوە. زۆر باشە دەست خۆش بە کاک کۆڕش بێگومان بەردەوام ئەبین لەگەڵتا با بچینە پارێزگای دهۆک لەوێ شیروانمان لەگەڵایە باس لە بەڕێوەچوونی جەژنی ئەکیتۆی کریستیانەکانمان بۆ کا بزانین ئەم جەژنە چییە لە لای کریستیانەکان شیروان سڵاو لێ بێ ئەم کاتۆ باش و هەروە جەژنی ڕەمەزانت لێ پیرۆز بێت باسێکی ئەومان بوو کە با بزانین بەڕێوەچوونی جەژنی ئەکیتۆ لای کریستیانەکان چۆن بەڕێوە ئەچێ ئەمڕۆ. شیروان سڵاوە لێ بێ بەیانی و باش جەژنیشت پیرۆز بێت. سپێدە باش جەژنەوە ژی پیرۆز بێت بەرێ هەلبەت نها من کەنیسە مەریەم العذراء دهۆک و ئیرۆ ڕێوڕسمین جەژنە ئەکیتۆ دێ پڕبە چونکو جەژنەکە نەتەوەیە ئاشووری و بابلی و کلدانی بێن جەژنێ دکەن و ئەڤ ساڵە 6775 کو ئەv جەژنە تێتەکردن ڤێرێ ڕێوڕسمێن تایبەت ڤێ جەژنێ ڤە کو ئەڤ هەرسێ نەتەوەین مە بەحس کرین ژێ ناڤەڕاست و باشووری عێراق ژە هەرێمە کوردستان سە ژێ دەرڤەی وەڵات تێن بە پشکداری کردنێت ڕێوڕسمێن ڤێ جەژنێدا یعنی وەکو پشمت دیار نمایشێن تایبەت هێنەکردن کو نها ئامادەکاری تێنەکردن کو بڕیارە پشتی چەند دەکادن ڕێوڕسمێن ڤێ جەژنێ دەست پێ بکەن کو هەر نەتەوەیەک هەر دەڤەرێک جلوبەرگێن تایبەتێن خۆ بە ئەزمانێ خۆ بە سترانێن خوێن ئاینی و نەتەوەی ئەلڤێرێ ئامادەت بن بە بەرهەڤیات کەن پاشی دناڤا باژێڕێ دهۆکێ دە پشکداریە بە هەزاران ژ کلدان و سریان و ئاشووری و بابلیا دناڤا باژێڕێ دهۆکێ دە چن پاشی جهەکێ تایبەت ڕاوستێن لوێرێ ئاهەنگ و پەیڤێن تایبەتێ نەکرن بۆ گوتوبێژکردن سەر بابەت نهمێڤانێکی من هەیە مام دەم باش عیدا پیرۆز بێت. هەمێ عیداوە پیرۆز خۆشتە ڕازی. مام ئەگە بە بەحسێ بە عیدێ بکەی چاوەیە؟ عیدێ وا ئەن عیدێمە عیدێ ئاشووریە سەرێ ساڵێە یەکی نیسانەیە. چت کەن ڤێرێ ڤێ عیدێ چت کەن چاوت کەن؟ حەفلەیان بتکەین دەرکەڤن سەرێ ساڵیان پیرۆز کەین. بژمەتە گەلەک خەلک هاتینەش دەرڤەی وەڵاتیش. گەلەک هاتینە ئە. تو خۆ خەلکێ دهۆکیان؟ ئەز خەلکێ دهۆک بەس بگەڕێ ئەس ئەمریکا بوو. توش ئەمریکا هاتیە؟ چەند دڵخۆشی توش ئەمریکا هاتی پشکداری ڤێ عیدێ نەبوو؟ بۆ خۆشیە مرۆڤانیە هەمی نیاسە کەیفان پێتر تێت وێرێش ئەمریکا. ڤێرێ خۆشترە یعنی خۆشترە بۆ من بۆ من خۆشترە. یعنی ڤێرێ کەس و کارێ خۆت و بینی ئەڤێژ بنمونە ژێ بەغدا ژێ وڵاتن دتێن. گەلێک مرۆڤ نەدیتێ بگەڵێت بینم. ڤێ عیدۆنیە کو دوت. باشە مام زۆر سوپاس بۆ تا بەێ ئەگەر سوپاس بۆ تا مام ئەگەر وێنەگرێ هاریکۆن ڤگاێ هێدی هێدی ئەف کەسات هێن فەرسێ چوار نەتەوەت هێن و پشکداری ڕۆسمێ vê جەژنە بکەن ئەف جەژنە بۆ ماوەی 12 ڕۆژە بەردەوامیەت کێشێت کوڤان 12 ڕۆژە چەندین ڕۆسمێن تایبەت هێنەکردن هەر دەڤەرێک وەکو بەنیۆم گوتە هەر نەتەوەیەک هەر ئاینێک تایبەت بخۆ دیساژی هەر تایبەت بجلوبەرگێن خۆ کولڤێرێ ئەو خڕڤەبوونە لڤێرێ تێتەکردن کو بڕیارە پشتی چەنەکە دی ئەو خڕڤەبوونە لڤێرێ بێتەکردن پاشی سرودێن ئاینی سرودێن نەتەوەیی تایبەت خۆیان لڤێرێ هەم ژی نمایش بێنەکردن نمایشن جلوبەرگە هەم ژی نمایشن سترانە و نمایشن نەتەوەیان خۆ دەێتکردن پاشی هەر دناوا باژێرە دهۆکدا پشکداریا هەزاران ژێ کلدان و سریان و ئاشوری و بابلیە. Ku li vêrê di nava bajêrê Duhokê de digerin, cilûbergên taybet berin, stranên taybet, muzîkên taybet dihêne gotin heta di nav bajêrê hemî de bigerin ku çend saeteka vedikişit. Ev ev rêwresma paşî ciheke taybet lev kenîsekan din ciheke taybet hatiye amadekirine ku li wêrê jî ew xirvebûn dihêne kirin paşî li wêrê rêwresmî û ahengên fermî dê li wêrê dest pê kin ku salane ev ev rêwresmên vê cejnê parêzgeha Duhokê bi rê ve diçin. Belê. بەڵێ زۆر سپاس بۆ پەیامنێرمان شیروان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمانا بوو هەمیشە ئەڵێین کوردەوارەکەی خۆمان دابوونەریتەکەی خۆمان ئەمەی زۆر جوانە کە هەموو پێکهاتەکان پێکەوە جەژنەکان یا دەکەینەوانێ گوێ ناین لەوەی کە پێکهاتەکان چی و جیاوازەکەی چی هەمیشە هەوڵمان داوە هەمیشە پێکەوە بین لە هەموو بۆنەکانە دووبارە سپاس بۆ پەیامنێرمان شیروان بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوام ئەبین ئینجا کاک کۆڕش بۆی کە بەرنامەکەمان جۆش و خرۆشێکی زیاتری هەبێت و بچینەوە لای بەرهەمێکی دیکە. فەرموو برادەران. فەرموو. حابذ بيدن سامد نییە محەسڵ بیدن سڵامد نییە ئەسەڵ بیدن تامد نییە چونکە ڕەد لە کەڵامد نییە چونکە ڕەد لە کەڵامد نییە لاچوو بچوو بیوەفای لەمان خەت خود نەمای زانم خوەتی خاتر خای زانم خوەتی خاتر خای. گوشی دەست و ژمارە نەینی گوشی دەست و ژمارە نەینی خۆتیج مەلی کارە نەینی باید بوسی چارە نەینی وەکیل تواید و پارە نەینی باید بوسی چارە نەینی لاچوو بچوو بیوەفای لەبان خەتێ خود نەمای زانم خۆتی خاتر خای زانم خۆتی خاتر خای. وەی چاوت ئەستێرەی دەریابی چاوت ئەستێرەی دەریابی هەڵیان دێنی چەند بەنازی بەکوشتنم ئاوات خوازی هەڵیان دێنی چەند بەنازی بەکوشتنم ئاوات خوازی لاچوو بچوو بیوەفای لەبان خەتێ خود نەمای زانم خوەتیش خاتر خای زانم خوەتیش خاتر خای. قوربانت بم بە خۆمەوە بە 44 ماڵەی دۆمەوە قوربانت بم بە خۆمەوە بە 44 ماڵەی دۆمەوە تا ماچ نەکەم ناڕۆمەوە تا ماچ نەکەم ناڕۆمەوە لاچوو بچوو بیوەفای لەبان خەتێ خود نەمای زانم خوەتین خاتر خای زانم خوەتین خاتر خای. ملكة بيدن لا مدنية حامز بيدن سامدنية محصل بيدن سلامدنية أصل بيدن تامدنية چونکە ڕەد لە کەڵامدنیە چونکە ڕەد لە کەڵامدنی لا چوو بچوو بیوەفای لەمانکەتێ خۆت نەمای زانم خۆتی خاتر خای زانم خۆتی خاتر خای. خۆش بێت دەنگە هەر خۆش بێت ماندوو نەبن دەستی خۆش بێت دەستان خۆش بێت. بەرهەمە زۆر تایبەتە بەڕێزت کۆمەڵێک بەرهەمی زۆر تایبەتت هەیە کە بە دڵنیاییەوە زۆرینەمان یادگاری خۆشمان ئەرەوەڵا کردووە لە کۆنەوە بەڵێ. باسێکی ئەوم بۆ بکە کاک کۆڕش بەرهەمی تازەت چی هەیە؟ وەڵا دوێنێ بەرهەمی تازەمان بەڵاو کردەوە بە ناوی گەردن زەرد بوو. گەردن زەرد هۆنراوەکەی هەورامییە و فلکلۆرە، من لە هونەرمەندی گەورە مامۆستا عوسمان هەورامی بیستوومە و ئیتر ئیشمان کرد لەسەری مۆسیقامان بۆ دانا و بەڵاومان کردەوە دوێنێ کەناڵی کوردساتیش دوێنێ بۆ یەکم جار بەڵاوی کردەوە ئەوە پێشکەشتان ئەکەم لە بەرنامەکەیشا هەیە ئیشەڵا بەرهەمی دواییمان لە بەرهەمەکانی دواتر بەڵێ بەڵێ. پێشکەشمان ئەکەی. سوپاس بۆ تۆ هەمیشە بە قوربانەوە. گەر هەڵە نەبم بەرهەمەکانت حەزەکەی لە کەناڵی کورساتەوە یەکەم جار لە کەناڵی کورساتەوە بڕوا سوپاس بۆ تۆ ماندوو نەبی. بەقوربان زۆر سوپاسەکەم مەمنون وەڵایی کەناڵی کورسات هەموو کاتێ هەموو کاتێ پاڵپشتی هونەرمەندانە نە تەنها من هەمووی هونەرمەندەکان و وەکو دایکی باوکی کرۆتەوە بۆمان بەرهەمەکانمان ئەوانە و پرۆگرامەکان لێرەوە بەڕاستی جێخوێتی کە سپاسی ئەو کەناڵە جوانتانە بکەم و ئێوەی ئازیز کە هیلاکە بن لەگەڵ هونەرمەندانە بەڕاستی. ئینجا کاک کۆرس زۆر سپاس دەکەین تۆ لەگەڵمانا بەردەوامە بی هەتاوەکو کۆتایی پرۆگرام بە بەرهەمەکان و پرۆگرامەکەمان ڕازاوەتر و جوانتر ئەکەیت زۆر سپاس بەڵێ خۆشەویستان بەقوربان. پرۆگرامە تایبەتەکەی تایبەتەکەمان بەردەوام ئەبێت بەڵام لە ئێستادا پشووێک وەرەگرین لە پاشاندا بە کۆمەڵێک میوانی دیکەی تایبەتەوە پرۆگرامەکەمان تایبەتر ئەکەین ئێستا پشووێکی کورت وەرەگرین. خۆشەویستان ئەزانن لە مانگی پیرۆزی ڕەمەزانە کورسات بە کۆمەڵێک پرۆگرامی نوێوە بووە میوانی ماڵەکانی ئێوەی ئازیز، یەکێک لەو بەرنامانەی کە لە بە درێژایی مانگی پیرۆزی ڕەمەزان لە شاشە ڕەنگینەکەی کورساتەوە پێشکەش بە ئێوەی خۆشەویست دەکرا بەرنامەی ستایشی ڕەمەزان بوو کە دڵنیام زۆرینەتان بینیوتانە هەر بۆیە ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەشێک لە ستافی ستایشی ڕەمەزان لە پرۆگرامەکە ئامادەن قسە و باس لەسەر ناوەڕۆکی پرۆگرامەکە لەسەر شێوازی کارکردنی ئەو پرۆگرامە ئەکەین ئەوانیش کە ئەمڕۆ لامان ئامادەن هەریەک لە بەڕێزان مامۆستا شیروان عیرفانیە کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی قورئان خوێنانن. بەڕێزیانن، زۆر زۆر بەخێر بێن مامۆستا. هەروەها سامان سەلام کە بەڕێزیان ئامادەکار و بەرهەمێنەری بەرنامەی ستایشی ڕەمەزانن، تۆش زۆر بەخێر بێی کاک سامان. جەژنیشتان لێ پیرۆز بێ مامۆستا. لە ئێوە و لە هەموو موسڵمانان و کارمەندانی خۆشەویست و مامۆستایانی بەڕێز پیرۆز بێ ان شاء اللە هەر لە جەژن و خۆشیا بن. باشە مامۆستا چەندە گرنگە لە ڕۆژانی جەژنا ئێمە داوای گەردن ئازادی لە کەسەکان بکەین؟ چەندە گرنگە گەر تۆ کەسێکت عاجز کردبێ، دڵی کەسێکت یەشانبێ، جەژن بکەیتە دەرفەتێک بۆ ئاشتکردنەوەیان. وەڵاهی خۆی دیارە ئەمە بابەتێکی تۆزێ ئەتوانم بڵێم قسەکردنی ئەوێ لەسەری، بەڵام لە ڕوانگەی شەریعەتی ئیسلامەوە ئەفەرمێت ڕەحم بکەن بە خۆتان بۆی خوای گەورە ڕەحمتان پێ بکا لەهو لە فەرموودەیە هاتووە و هەروەها والعافین عن الناس والکاظمین الغیظ یانی ئەوانەی کە لە خەڵک خۆشە بن و هەروە ئەوانەی کە بۆ نمونە ناڕەحەتیەکیان لە ناو دڵی خۆیانە ئەیشارنەوە لە دڵی خۆیانە بەرامبەرەکەیان گەردنی ئازاکەن دیارە ئەوە شتێکە پاداشتی زۆر گەورەیە لای خوای گەورە و هەروەها ئەگەر بێینەوە سەر لایەنە دنیایەکەشی بەڕاستی ئێمە هەموومان میوانی لەم دنیایە وا باشە گەردنی یەکتری ئازا بکەین و ئەو کەسانەش کە هەڵەیەکیان کردووە بە کەم و کوڕی خۆیان نابچنەوە و جارێکی تر هەڵەی وا دووبارە نەکەنەوە. زۆر سپاس کاک سامان دووبارە بەخێر بێیت و جەژنت پیرۆز بێت. ئەم چەند ڕۆژەی جەژنت چۆن تێپەڕاند؟ هەموو موسوڵمانێک و لە هەموو کەسێک کە لێرە ئامادەیە و ئەو برا بەڕێزانەش. زۆر سپاس. ئەم سێ ڕۆژەی جەژنت چۆن تێپەڕاند؟ وەڵا کەلعادە وەکوو هەموو ساڵێک هەر بە. بەڕاست ئێمە نوقڵەکەشمان بۆ نەهێناوە با. دەمتان شیرین کەین فەرموو. دەست خۆش بێ. دەست خۆش بێ زۆر سپاس. ئه کاک سامان باسی جەژنمان بۆ بکە. بەڵێ وەڵا ئەوەی ڕاستی بێ جەژن بۆ ئێمە تۆزێک جیاوازی هەیە بۆ کارمەندانی کورسات. ئەتوانم بڵێم من ئەمە یەکەم ساڵە کە جەژن لە ماڵەوە بووم وەلەوە ئێوە نەتانەشت سێم ڕۆژیش لە ماڵەوە بین بەس ئەم دوو ڕۆژە لە ماڵ بووی. بەڵێ ئەم دوو ڕۆژە لە ماڵ بووم کەلعادە وەکو هەموو موسوڵمانێک و وەکو هەموو کوردێک سەرقەبرانمان هەیە لە یەکەم ڕۆژی جەژنا بۆ سەردانی ئەو ئازیزانەی کە پێ بەجێیان هێشتووین و گەڕان بۆ ماڵی کەسوکار و ئیتر کەسوکارەکەش لە لە زۆر نزیکەکانەوە لە دەرەجەیەکەوە دەست پێ ئەکەم. کوردیەکانیشت زۆر جوانە کاک سامان پیرۆزت بێ ئیشەڵا بە خۆشی لەبەری کەی. زۆر سوپاس هەر بژی. مامۆستا شیروان لە ڕوە دینیەکەوە با باسی بکەین تا چەند گرنگە ئێمە جەژن بە دەرفەتێک بقۆزینەوە بۆ لایەنە کۆمەڵایەتیەکە بۆ سەردانی کردنەکە لەوانەیە ئێمە کاتی تر بەهۆی سەرقاڵیمان و نەتوانین هەندێ جار هەیە لەوەی کە خوشک سەردانی ماڵی خوشک ناکات و یانی تر تۆزێ ئەمە کاڵ بۆتەوە تا چەند گرنگە ئەم جەژن بە هەلێک بقۆزینەوە. وەڵای ئەوەی ڕاستی بێ خۆی بۆچی ئەڵێن جەژن؟ خۆی لە ڕوانگەی شەریعەتی ئیسلامەوە جەژن بۆنەیەکی ئاینییە. بەڵێ. بۆیە دایمە جەژن بە گۆڕانکاریەوە جەژنە. بەڵێ. یعنی تۆ هەستی خواردنێکی خۆش دروست کەی. بەڵێ. یعنی جیا بێ لە بەیانیانەکانی تر و هەروەها سەردانی خزم و کەسوکار و هەندێ پلان و بەرنامە هەیە کە لەو سێ ڕۆژە بۆ خۆتی دابنێی بەس خۆی لە شەرعە جەژنی ڕەمەزان یەک ڕۆژە. یەک ڕۆژە؟ بەڵێ یەک ڕۆژ. سێ ڕۆژەکە عورفە عادەتە. لە دووەم ڕۆژەوە وازانم زۆر کەسی کە بە ڕۆژوو ئەبێت. داب و نەریتە، داب و نەریتی ناو هەموو میللەتانە بە تایبەتی میللەتی کوردی خۆمان داب و نەریتەکە بووە بە سێ ڕۆژ و هەروەها ئەم گەڕانە ئەم سەردانیکردنەش بە هەمان شێوە داب و نەریتە بەڵام خۆی ئەسڵێکی هەیە لە دینا خۆی ئەسڵێکی هەیە سەردانیکردن و گەڕانکردن و دڵخۆشی دەربڕین ئەسڵێکی هەیە شەرعی مانا وەکو فەرم لە فەرموودەی هاتووە بەڵام وەکو ئەوەی کە بێینە سەر ئەسڵەکە جەژنی ڕەمەزان خۆی یەک ڕۆژە بەڵام سێ ڕۆژەکە و سەردانیکردنەکە و گەڕان و نان دروستکردنەکە و قەیسی خواردنەکە ئەوە عورف و عادەتی میللەتە. لە دووەم ڕۆژیشەوە بە ڕۆژوو ئەبێت لە دووەم ڕۆژی بەڵێ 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 بەڵێ. زۆر باشە دەست خۆش کاک سامان ئینجا با ئێستا بە چڕ و پڕی باسی ئەو بەرنامە زۆر جوان و ناوازەیە بکەین کە لە مانگی پیرۆزی ڕەمەزانە پێشکەش بە بینەرە خۆشەویستەکانمان ئەکرا. بەڕێزتان وەکو ئامادەکار و بەرهەمهێنەری ئەم پڕۆگرامە باسێکی بیرۆکەکەمان بۆ بکە، بیرۆکەکە لە چیەوە سەرچاوەی گرت کە بەرنامەیەکی تایبەتی لەم شێوازە پێشکەش بە بینەرانی خۆشەویستی کوردسات بکرێت لە مانگی ڕەمەزان؟ ڕاست. هەڵبەت ئێمە هەموو ڕەمەزانێک وەکو کەناڵی کوردسات بەرنامەی تایبەتمان هەبووە، بەرنامەی جیاوازمان هەبووە بۆ ئەو کەشە ئاینی کە دروست دەبێت لە مانگی ڕەمەزانە. ئەم ڕەمەزانەش کوردسات بە پێویستی زانی کە بەرنامەیەکمان هەبێت لەو شێوازە. بەرنامەکە بەرنامەیەکی عیرفانی بوو لەگەڵ ئەوەی کە بۆ پاکردنەوەی ڕۆح و دڵ و دەروونی موسڵمانان بوو، لە لایەکی ترەوە لە جانبێکی ترەوە حەزمان کرد هەندێ زانیاری بەین بە بینەران لەسەر زانایان و پیاوچاکان و خواناسانی کورد کە لە ڕابردووە شوێن دەستیان دیار بووە هەم لە بوارە جیاجیاکانی کۆمەڵگەیا هەم لە بواری ئەدەبیاتا هەم لە بواری سیاسیا و هەم لە بواری زانست و بڵاوکردنەوەی مەعریفەی ئاینیا لە کوردستان. بیرۆکەکە زیاتر لەوەوە سەرچاوەی کرد کە ویستمان ئەو هەستمان کرد بەتاڵییەک هەیە لەو بوارەیە ئەوەی ڕاستی بێ ئیتر لەوەوە سەرچاوەی گرت. دەستەکانت خۆش بێ مامۆستا شیروان ئەگەر بەڕێزت باسێک لە پرۆگرامەکە پرۆگرامەکە بکەی لەوەی کە لە ماوەی 29 ڕۆژی مانگی پیرۆزی ڕەمەزانە لە هەموو پارشێوانێ بەردەوامە feedback ی خەڵک چۆن بووە لەسەر پرۆگرامەکە؟ من ئەوەی ڕاستی بێ بە شێوەیەکی گشتی لە بەرنامەکە ڕازی بووم ئەو ئەتوانم بڵێم لێرەشەوە یعنی لەسەر ئاستی کوردستانە بەرنمەیەکی وە جوان کەم بوو چونکە ئەگەر تۆ متابعی بەرنامە ئاینەکانی زۆر کەس لایەنی ترێ کردبێ یا کەناڵی ترێ کردبێ ئەوەی کە ئێمەی جیا کردەوە لە بەرنامە ئاینەکانی تر ئێمە هەڵوێستەمان ئەکرد لەسەر مەقامەکان ئەو مەقامانەی کە بۆ ئاینی ئەوترا، بۆ شعری ئاینی ئەوترا و هەروەها ئەو ئاوازانەی کە لە تەکیە و خانەقاکانا دروست ببوو، شتەکانمان بە سەماعی وەرنەگرتبوو بە گوێگرتن و هەروەها ئێمە باسی شعری ئاینیمان ئەکرد، باسی شعری تەسەوفمان ئەکرد، باسی شعری عیرفانیمان ئەکرد، بەدەر لەوەی کو کاک سامانیش ئاماژەی پێکرد باسی زانایان و خواناسانی میللەتی کوردی خۆمانمان ئەکرد. کە چەندە گرنگیان بە بابەتی ستایشی ئاینی یاوە لە بۆنە ئاینەکانی خۆمانا. بەڕاستی بەرنامەکە چونکە یەکەم جاریشمان بوو. باشە ئەزموونی خۆتمان بۆ باس کە وەکو پێشکەشکارێک کە لەو بەرنامەیە ڕۆڵ دەبینی. وەڵایی پێشکەشکارەکە تۆزێ ئەوە ڕاستی بێ بۆ من ئاسان نەبوو. بۆ من ئاسان نەبوو بەڵام ئیتر بەپێی ئەزموون ڕاهاتی لەگەڵ جێوەکەیا زۆر سپاسی کاک بزانین کاک سامان زۆر هیلاک نەبوو لەگەڵ مامۆستا شیروانە تا بینی کە سەر نا ڕاستە ئەزموونی وەکو کاری میدیایی نەبوو بەڵام ئەزموونێکی تری هەیە کە ئەویش نزیکە لە کاری میدیاییەوە یانی ناو کۆڕ و کۆبوونەوە زۆر چووە قورئان خوێندن و مناجات و ئەوانە تا ڕادەیەک تەمرینێکی باش بووە بۆ ئەم ئیشەشی و تەقریبەن ئێمەش لە دواوە ئاگامان لێی بوو لە پشت لە پشتی کۆنترۆڵەوە. ئەرەوەڵا کاک سامانیش دەستی خۆش بێ بەرنامەکانی ئامادە ئەکرد و هەروەها میوانەکانیش و هەروەها پرسیارەکانیش یان هیچی نەئەمایەوە تەقریبەن. باشە کاکە کەواتە ئامادەکاریەکی باش کراوە. بەڵێ ئامادەکاری باش کراوە بەڵێ ئیتر لە ڕێی کاک سامانەوە کاک سامانیش لەگەڵمانا بوو ڕۆژانە وەکوو چۆن ئەڵێی ئەتوانم بڵێم بەقەدەر گروپەکە هیلاک بووە. بەقەدە گروپەکە هیلاک بوو. ساغ بێ گرنگ ئەوەیە کە لە دواجارا ئەگەرچی زۆر هیلاک و ماندوو بووبێتن بەڵام لە دواجارا کابینن لە کۆڕ و کۆبوونەوەیەکا یەکێک باسی جوانی و تایبەتی ئەو بەرنامەیە کا دڵنیام لەوەی کە ئێمە بۆ شێوازین تر هەموو هیلاکیەکەمان بیرەچێتەوە نیە کاک سامان؟ بەڵێ بە تەئکید من حەزەکەم ئەگەر کەسێک هەبێ بە بەرنامەکانا بچێتەوە بە ئەو 28 هەڵقەی ئێمە پێشکەشمان کرد بەرنامەی زۆر ناوازە و بەرنامەی زۆر تایبەتی تیا بوو. هەڵبەت ئەوە لایەنە مەقام و موناجاتەکەی ئەوە من قسەی لەسەر ناکەم مامۆستا شیروان باسی کرد کە ئەوانەش هەمووی موناجاتی زۆر باش و هەڵبژاردنی شعری زۆر باش و ئاوازی زۆر باش و ئامادەکردنی مۆسیقا بە شێوەیەکی زۆر باش بەڵام من یەمە سەر میوانەکان هەم ئەو میوانانەی کە میوانی بەرنامە بوون و قسەیان ئەکرد هەم ئەو کەسانەی کردبوومان بە تەوەری بەرنامە. ئێمە لە مەلا عەبدولکەریمی مودەڕیسەوە دەستمان پێ کرد لە. مەلای گەورەی کۆیە. بەڵێ عەلادین سەجادی و تەقریبەن 28 زانا و خواناس و پیاوچاکی کوردمان. لەسەر چ بنەمایەک تەوەرەکانت هەڵبژارتووە کاک سامان کاتە؟ تەوەرەکان ئێمە باسی ژیانی ئەم کەسایەتیانەمان ئەکرد کە لە کاک ئەحمەدی شێخەوە لە مەولانا خالیدی نەقشبەندیەوە لە قازی محەمەدەوە ئێمە ویستمان ئەو پەیامە بە خەڵک بڵێین کە مامۆستایانی ئایینی لە ڕابردووە چ ڕۆڵێکیان گێڕاوە هەم لە بواری سیاسییا، هەم لە بواری ئەدەبییا، هەم لە بواری کۆمەڵایەتییا. هەموو ئەم کەسانەی کە ئێمە هەڵمانبژاردبوون، بە نموونە مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیس چەنێ عالمێکی گەورە بوو لە بواری ئایینیا، لە بواری زانستی شەرعییا. دە بەرامبەری ئەوە لە بواری ئەدەبیاتا خزمەتی گەورەی کردووە، چەندین دیوانی شاعیرانی کۆ کردووەتەوە و پەراوێزی بۆ نووسیوە و لێکۆڵینەوەی لەسەر کردووە و چەندین کەسایەتی ترمان هەڵبژاردبوو کە تا ڕادەیەک لە لای خەڵک جێی باس نییە. ئێمە هەوڵمان نا، بە نموونە ئێمە مەلا کاکە حەمەی سەیفوڵڵامان باس کرد لە ئەڵقەیەکا، تەنها مامۆستای ئایینییە کە لە چلەکانی سەدەی ڕابردووە دێ بە دێ گەڕاوە خوێنەواری گەڕۆکی دروست کردووە بە بێ بەرامبەر بە بێ ئەوەی کە هیچ چاوەڕێی هیچ پاداشتێک ئەم مەعلومات و زانیاریانە لە کوێوە دەستەکەوتووە کاک سامان؟ هەڵبەت بە پێی ئەو research و ئەو گەڕانەی کە خۆم کردوومە و ئیتر بەشێکشی من ئاشنا بووم پێی لەبەرئەوەی پێشتریش لەم بوارە هەندێک ئیشی ترم کردووە هەندێکشی پرسیارم زۆر کردووە بەڕاستی من یەکەم ڕۆژ کە دەستم کرد بەم بەرنمەیە پرسیارم لە خەڵک زۆر کرد و ئێستا لەوانەیە ئەو کەسانێک کە پرسیارم لێ کردوون شایەتی ئەوەم بۆ بن هەندێک هەندێک کەسیان بەڕاستی من نەمەناسین بەڵام لە ڕێگەی چەند دۆستێکی وەکو ئێوەوە ئاشنا بووم پێیان. زۆر باشە مامۆستا شیروان کاک سامان ئاماژەی بەوە کرد لەوەی کە ئەم بەرنامانە زانیاری زۆر زۆر باشی تیا بووە بە خۆشحاڵی لەوەی کە ئێستا ئێمە زۆر کەسمان هەیە بە دوای زانیاریە ئەگەڕێت لەوانەیە هەندێک بۆ نمونە بیەوێت سەرچاوەکان بە ئاسانتری دەستی بکەوێت کەواتە تا چەند گرنگە کاتێک کە ئەم پرۆگرامانە ئامادە سازی بۆ ئەکرێت و پێشکەش ئەکرێت وەکو بابەتێک بمێنێتەوە وەکو سەرچاوەیەک بمێنێتەوە کە سبەینێ کەسێک ویستی وە کەزیان کە ئێستا دنیای تەکنەلۆژیا و خەڵک ئەوەنەی لە social media بە دوای شتا ئاگەڕێت ئەوەندە بە دوای هەندێک جار بە دوای کتێبەکانا ناگەڕێت تا چەند گرنگە وەکو سەرچاوەیەکی زانیاری بمێنێتەوە لە هەگبەی بینەرانیشدا. بە دڵنیاییەوە خۆی ئەم بەرنامانە چونکە بەرنامەیەکی ئەدەبی هونەری ئاینی بوو پەیوەندی بە داهێنانیشەوە هەیە. هونەری داهێنانەوە بۆیە هەتاوەکو بەرنامەکە جوانتر بێ و هەروەها بەرنامەکە ئامادەکاری تەواوی بۆ بکرێ لە هەموو ڕوویەکەوە لە هەموو ڕێکەوە ئامادەکاری تەواوی بۆ بکرێ ئەو بەرنامەی ئەونیتە جوانترە بێت لە ئاستێکی جوانە ئامێنێتەوە و هەروە ئەبێتە ستاندەرێک کە بۆ نمونە بۆ مێژوو ئیسفادەی لێ بکرێت بۆ مێژوو ئیسفادەی لێ بکرێت ئیتر دیارە ئێمەش هەموو ئیشێکی خۆمان لایەنە کەم و کوڕێکەی و هەروەها لایەنە باشەکەی خۆمان ئەیزانین خۆمان ئەیزانین بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە لە بەرنامەکە ڕازی بووین. دەستان خۆش بێت. تێیدەن بۆ قسەکانی مامۆستا شیروان هەندێ بەرنامەی لە ئاستێکی زۆر زۆر بەرزا شیکردنەوە هەم بۆ شعرەکان هەم بۆ کەسایەتییەکانی ناو بەرنامەکە کراوە. هەوڵمان ناوە بۆ هەندێک لەم کەسایەتیانەی کە باسم کرد تەڵەن ئێمە وەکو باسم کرد 28 باسی 28 زانا و خواناسی گەورەی کوردمان کردووە. هەندێکیان ئەوانەی کە نەوەکانیان مابوو یا کوڕەکانی خۆیان مابوون ئەوانەمان بانگ کردووە قسەیان لەسەر کردووە ئەوەی کە کوڕ و نەوەی نەمابێ نزیکترین کەسمان بانگ کردووە لێوەی هەڵبەت نزیکترین لە ڕووی کۆمەڵایەتیەوە ناڵێم نزیکترین لە ڕووی فکری و لە ڕووی زانستی و لە ڕووی مەعریفیەوە لەبەرەوە بەرنامەکان ئەگەر کەسێک بیەوێت لێکۆڵینەوە لەسەر ژیانی ئەم کەسانە بکە ئەبێ بە سەرچاوەیەکی باش و بەسوود و دەوڵەمەند بۆ هەموو ئەو خوێندکارانەی کە بیانەوێ زانیاریان لەسەر ئەم کەسایەتیانە دەست بکەوێ. زۆر زۆر باشە دەستتان خۆش بێ ئومێد دەکەین ڕەمەزانی بێتیشەوە ئەم بەرنامە جوانە هەر بەردەوام بێ ئینجا پەیوەند بەڕاستی لە بەرنامەکە گوێبیستی دەنگی مامۆستا شیروان بووین تایبەت مناجاتی زۆر زۆر تایبەتت پێشکەش ئەکرد ئینجا پێمان خۆشە ئەمڕۆ ئەو کاک ڕەباز لەوێ هاوکاری کردم وتی مەقامێکی سەفەر گەر پێشکەشمان کەی زۆر باشە باشە ئەکا بە جێژنانە بۆ پرۆگرامە تایبەتەکە بۆ کورسات و بۆ بینەرانیش. بەسەر چاویش. چاوانە گەش بێ فەرموو مامۆستا. حەزەکەی بەستەکەش بڵێین لەگەڵیا بەستەکەی چی بڵێین لەگەڵیا بەستەکەی ئەوەی بە نووری بادەکەی مامۆستا عەدنان بەڵێ باشە. مامۆستا شیروانەوەش مایکەکەیە ئەگەر ئەزیەت بکێشی دەست خۆش. وەڵا گە مۆسیقاش داخڵ بێ باشترە لەگەڵ تۆنەکە. هەیەنە لە ناکەسکاریان. ئۆف خاکم بەسەر ڕووی بەبا عومرم. ئەی خوایە تۆ بمژێنە. ئەی خوایە تۆ بمژێنە. تا لەبەر قافی کەسێ گەمرێ. بەضایع چوو. ئەیەنە بەضایع چوو لەما لا یەعنی وەقتم هەموو یەعنی. ئای دەبێ وەقتێ لە بوو الوەقتێ بخوازم تا تیامرم. بە نوری بادە کاشفی زوڵمەتی تەقوا نەکام چی بکەم بە نوری بادە کاشفی زوڵمەتی تەقوا نەکام چی بکەم بە شەمعێکی وەها چاری شەوێکی وا نەکام چی بکەم بە شەمعێکی وەها چاری شەوێکی وا نەکەم چی بکەم. لە خزنەی دڵمدا هەرچی هەیە داخی چەودایە لە خزنەی دڵمدا هەرچی هەیە داخی چەودایە دەچام نەقدە دادی عشقی پێ سەودانەکەم چی بکەم دەسام نەقدە داردی عشقی پێ سەودانەکەم چی بکەم بە نوری بادە کاشفی زوڵمەتی تەقوانەکەم چی بکەم. بە شەمعێکی وەها چاری شەوێکی وا لەکەم چی بکەم؟ ئەوە لەیلا بە ڕۆژی حاشە داوا دەیلی مەحوی ئەوە لەیلا بە ڕۆژی حاشە داوا دەیلی مەحوی هەتا قامی قیامەت هو وەیلا لەکەم چی بکەم هەتا قامی قیامەت هو وەیلا لەکەم چی بکەم بە نوری بادەکەشتی زوڵمەتی تەقوا لەکەم چی بکەم بە نوری بادەکەشتی زوڵمەتی تەقوا لەکەم چی بکەم بە شەوێکی وەها جاری شەوێکی وا لەکەم چی بکەم بە شەمعێکی وەها جاری شەوێکی وا لەکەم. دەستان خۆش بێ. دەست پەنجەتان خۆش بێ. دەستەکانت خۆش بێ. ماندوو نەبی. ماندوو نەبی. لە کەم و کوڕیم ببورن. کاک سامان زۆر چانسیە بۆ بە درێژای ئەم ڕەمەزانە گوێبیستی ئەو دەنگە خۆشە بوو وەنیە؟ بەڵێ بەڕاستی من بە پێهاڵدان نەیڵێم مورتاح بووم زۆر بە دەنگی مامۆستا شیروان مەقامێکی وت ئەوەی شعری شێخ ڕەزای تاڵەبانی. بەڵێ بەڵێ بۆ سلێمانی وتێتی. بەڵێ بەڵێ بەڕاستی من بە درێژایی مانگی ڕەمەزان لەگەڵ ئەو مەقامەیە بەرنامەکانم ئامادە کرد. زۆر باشە کاک سامان با باس لەوە بکەین لەوەی کە لە backstage ی پرۆگرامەکە چ ڕووداوێک ڕوویداوە خۆش بێت ناخۆش بوو بێت شتێکی خۆشمان بۆ بگێڕنەوە ئێوە ماوەی نزیکی مانگێک بێکەوە کارتان کردووە ڕۆژانە زۆر سەرقاڵ بوون بە تیمێک بێکەوە. تەقریبەن پرۆگرامەکە زۆر زۆر بە باشی ڕۆی بەڕێوە. بەڵام ئەو مامۆستا شیروان ئاگادارە ئێمە چوار موزیسیانمان لەگەڵا بوو بە کاک کاروانەوە پێنج تەبعەن کاک کاروان هەم پێشکەشکار بوو هەم ژەنیاری نەی بوو لە بەرنامەکە دوو موزیسیانیان کە حەز ناکەم ناویان بڵێم زۆر ملتەزیم نەبوون بۆ وەقتەکانەوە منیش ئەوە کاک شیروان ئاگادارە هەموو جارێ دوانی تریان زۆر ملتەزیم بوون هەموو جارێ دوانەکەی ترم ئاگادارە کردەوە هەموو ئەگەر ئێوە ملتەزیم نەبن ئەو دوانەی کە زۆر مولتەزیم بوون ئەوانم ئاگادارە کردەوە بۆی ئەوانی تر تێبگەن ئیتر ئەمان بەلایەنەوە سەیر بوویان و باشە ئەو دوانە زۆر بێدەنگن زۆر مولتەزیمن ئەموو با ئەوە دەرس لەوان وەرگرن. ئەو پەندەو بەکارهێناوی کاڵێ بووکێ لەگەڵ تۆمەوە خەسوو بەڵێ بەڵێ. ئەی مامۆستا شیروان چۆن بوو لە کاتی خۆیا ئامادە بوو؟ مامۆستا شیروان بەڵێ مولتەزیم بوو زۆر. تۆزێ حەزم بە هەم ئیشە بۆ ڕێک بکەم. ئامادەبوونی هەم ژێڕایەڵی هەموو ئەو ڕێنمایی و فەرمانانە بوو کە لەلایەن ستافی بەرنامەکەوە باشە دەکرا. مامۆستا شیروان لەو پڕۆگرامانەی کە پێشکەشت کردووە لە کامیانە هەستت کرد بەرنامەیەکی زۆر زۆر باش بووە؟ دڵنیام لەوەی کە هەموو بەرنامەکان زۆر باش بووە بەلای هەر یەک لە ئێمە و بەلای بینەرەکانیشەوە، بەڵام ڕەنگە بەرنامەیەک هەبووبێت خۆت زۆر مورتاح بووبێتی تیایا، هەستت کردبێت کە بابەتی زۆر بە سوودت باس کردبێ هەم بۆ خۆت هەم بۆ بینەرەکان. ئەوەی ڕاستی بێ ئێمە کە قسەمان ئەکرد لەسەر تەوەری بەرنامەکان هەمووی بە بەڵگەی زانستی زۆر بەهێزەوە قسەمان ئەکرد و هەروەها هەمی وەکو چۆن ئەڵێی سابت بوو لە ڕووی زانستیەوە ئەو تەوەرانەی کە ئیشمان لەسەر ئەکرد بەڵام ئەوەی کە بێتەوە سەرەوەی کە کام بەرنامەیەم زۆر بەدڵ بێ خۆی ئێمە بەرنامەکە کەمێک دواکەوتین بۆ مانگی ڕەمەزان. مانگی ڕەمەزان بە حوکمی ئێمە بە ڕۆژوو بووین، ڕۆژی دوو بەرنامەمان تۆمارە کرد، تۆزێ زۆر هیلاک بوو بەلای لەشتان ئێمەوە. ساغ بێت. زۆر ماندووبوونی پێوە دیار بوو. بەڵام من وەکو هەر ئاماژەشم پێ کرد، من بە شێوەیەکی گشتی لە بەرنامەکە ڕازی بووم. بەڵام ئیتر کەمێک بۆ نموونە ئەوەی کە جیایە کردەوە ئێمە لە بەرنامە ئایینەکانی کەناڵەکانی تر، ئێمە ئاوازەکان، و هەروەها شعرەکان مەقامەکان ئێمە زانستی بوو یانی ئێمە زیاتر بۆ نمونە بابەتی زۆر زۆر کۆمەڵایەتی. ناو تەکیە و خانەقاکانمان نەهێنابوو مۆرکێکی مۆسیقی پێوە بکەین. یانی زۆر لە ئاستێکی هونەری ئاینی ترا بوو. ڕاستە بێگومان ئەو بۆی ئەو پرسیارم لە تۆ کرد چونکە کاک سامان باسی لەوە کرد وتی یەکێک لەو موناجاتە تایبەتانەی کە پێشکەشی کردووە لای من زۆر تایبەت بوو وتم بزانم هیچ تەوەرێک هیچ بابەتێکیش هەبووە لای تۆ ئێمە ئەوەی ڕاستی بێ ئەگەر باسی بابەتە موناجاتەکان بکەین وەکو شێوەیەکی زۆر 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 ئاینی ناو تەکیە و خانەقا نەمانەتوانی گروپێکی میوزیک دانێین یانی لەگەڵ خۆمانە هەست بە تەپڵ و دەفێکەوە ئیشەکەمانە کرد بەڕێوە وەکو وەکو چۆن لە تەکیە لە خانەقای لە مزگەوتە ها بەڵام کە گروپێکی میوزیکی لەگەڵ ئەو زیاتر هونەری ئەبێت و هەروەها سەردەمانێ تر ئەبێ پێشکەوتووتر ئەبێ وەکو لە جیهانا ئێوە خۆتان ئەیبینن. جا لانە خان ببورە کاک ئێمە لە یەکێ لە بەرنامەکانا باسی هەموو ئەو کەسانەمان کرد کە لە ڕابردووا و لە مێژووی شاری سلێمانیا موناجاتیان خوێندووە و بە دەنگە خۆشەکەیان هەم بانگیان ناوە هەم قورئانیان خوێندووە. یەکێ لەو کەسانەی کە باسمان کرد لە بەرنامەیەکا وابزانم لەگەڵ مامۆستا ئەنوەریشا باسمان کرد، مامۆستا ئەنوەر قەرەداخی لە حەڵقەیەکا میوان بوو، مەلا محەمەی گەچ بوو. جا مامۆستا شیروان دوو کۆپلەی بە شێوازی ئەو، هەڵبەت بە دەنگی خۆی و بە ستایلی ئەو وت زۆر بەلامەوە خۆش بوو، جا بۆ بیرخستنەوەی بینەران بە تۆن و بە شێوازی مامۆستا مەلا محەمەی گەچ پێم خۆشە مامۆستا شیروان ئەگەر بتوانێ ئەو کۆپلەیەش هەر بڵێ. بەسەر چاو. چاو گەش بێ. بەدەست هەوا و نەفسەوە. گەرچی بەندە موبتەلام. دادە دەی دای هیلاکی باری مەعسیەت کەلاکی دەردی بێ دەوام. بەڵام ئەمەم کیفایەتە کە نەعت خوانی مستەفا. خولاسە من لە دو دونیا کەسێ کە مەلجەئ و پەنام کە گفت و گۆ بە وەحش و غەزال و سوسەمارەکەم. هەر خۆش بێ دەستەکانت خۆش بێ زۆر سپاس بۆ تۆ ڕاستی زۆر زۆر تایبەت بوو دەستە خۆش بێ ماندوو نەبی دەستی تۆ خۆش بێ کاک سامان گیان ئیشەڵا بۆ ڕەمەزانی بێتیشەوە بە بەرنامەی زۆر تایبەتتر توانن لە خزمەتی بینەرە خۆشەویستەکانی کوردساتا بن دووبارە جەژنتان پیرۆز بێ زۆر خۆش سپاس بۆ ئامادەبوونتان زۆر سپاس زۆر سپاس. ئینجا لان ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامە تایبەتەکەمان بەرهەمی دیکەی کاک کۆرشمان ماوە میوانی دیکەمان ماوە بەڵام لە ئێستادا پشوێکی کورت وەرئەگرین. بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامە تایبەتەکەمانەوە کە زانینەوەی لە مانگی پیرۆزی ڕەمەزانان کورسات بە کۆمەڵێک پرۆگرامی جوانەوە پێشوازی لە مانگی پیرۆزی ڕەمەزان کرد پرۆگرامی هەڵوێستێک بوو لەو پرۆگرامانەی کە بەڕاستی ڕۆشتە ناو خەڵکەوە لە تاقیکردنەوەی کۆمەڵایەتەوە لەوەی کە سەلماندیان کە هێشتا دابوونەریتە جوانەکەی ئێمە هێشتا کاردانەوەی زۆر جوانی تیاماوە هێشتا ئەگەر ئێمە شتێک ببینین لە سەر شەقامەکان لە شوێنە گشتیەکان کاردانەوەمان ئەبێت و لە لایەنە کۆمەڵاتەکەەوە ئەمانەوێت کێشەکان چارەسەر بکەین بەڵام لەوانەیە هەندێک جار ئەو کێشانە ئێمە لەبەرەوەی کە بەرکەوتەمان هەبووە لەگەڵی کاتێک کە بینیومانە لەوانەیە وامان کردبێت لەوەی کە هەندێک جار ویستبێتمان بە لایەنێکی دیکە چارەسەری بکەین. جا ئێمە ئەمڕۆ لە پرۆگرامە تایبەتەکەمان میوانداریمان کردووە لە بەشێک لە ستافە سەرەکیەکەی پرۆگرامی هەڵوێست کە بە درێژایی مانگی پیرۆزی ڕەمەزان لەگەڵمانا بوون. ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر ئەو بابەتانە وەربگرین کە تاقیکردنەوەی کۆمەڵایەتیان ئەنجام داوە بزانین بەرکەوتەکان چۆن بووە کاردانەوەی خەڵک چۆن بووە. ئەمڕۆ میوانداریمان کرد بەشێک لە ستافەکەیان ئەوانی زۆر بەڕێز کاک ڕەوەند کە بچووکترین میوانمانە ئەمڕۆ. زۆر زۆر بەخێر بێن. بەخێر بێن. بەخێر بێن سەر چاو جەژنتان پیرۆز بێت. کۆژین خان، کاک سامان، کاک بەرهەم، کاک دلێر، کاک بەرزان، کاک زانیار، کاک بەڕێز و کاک باهیر. زۆر بەخێر بێن جەژنتان پیرۆز بێت. زۆر سپاس بۆ ئامادەبوونتان. جا با ئێمە نوقڵەکەشمان بگێڕین بە بۆنەی سێم ڕۆژی جەژنەوە کاک بەرزان فەرموو. زۆر سپاس. جەلانی گیان تۆ توانین بەردەوام بیت. کاک بەرزان گیان با هەر لە بەڕێزتەوە دەست پێ بکەم. زۆر بەخێر بێت. زۆر زۆر بەخێر بێت سەر چاوان. پەیوەند خان دەست زۆر سپاس خۆش بێ. باشە کاک بەرزان بەڕێزتان وەکو بەڕێوبەری وێنەگرتن لە بەرنامەی هەڵوێست. باسێکی کارەکانی ئەو بەرنامەیەمان بۆ بکە بۆ نمونە بەرنامەکە چۆن بەڕێوە چوو چۆن ئەچوونە بەردەم خەڵک لە کاتێکا کە ئیتر خەڵک لەو پەڕی حەماسیا بوو بۆ بابەتەکانی و بە کامێرەیەکەوە چوونە بەردەمی. پێشەکی پیرۆزبایی جەژنی ڕەمەزانی پیرۆز لە سەرجەم موسڵمانانی جیهان و موسڵمانانی کوردستان و سەرجەم خزم و دۆست و ئازیزان و ستافی خۆشەویستی کوردسات ئەکەم. دیارە بە خۆشحاڵیەوە من یەکێک بووم لە ئەندامانی ستافی بەرنامەی هەڵوێست. کە بەرنامەیەکی کۆمەڵایەتی بوو و بە درێژایی مانگی ڕەمەزان لەسەر شاشەی جوانی کورسات پێشکەش کرا. کارەکە بۆ هەموو ستافەکە چکە دەستە جەمعی بوو ینی هەمومان هاوکاری یەک بووین کارێکی ئاسان هاو بەدەستەوە بەڵام خۆی لە خۆیان قورسە کارێکی زۆر گرانە وەکو کارێکی ستۆدیۆ نییە یاخود ستۆدیۆ یان شوێنێک بێت ئامادەکاریت بۆ کرابێ بچیت دەستکەیت بە وێنەگرتن. ئێمە هەر ڕۆژێک کە کارمانە کرد لە بەرنامەی هەڵوێست یعنی لە ڕۆژی واه و دوو حەڵقەمانە کرد زۆر جار خەڵک هەبوو ناڕازی بوو لەوەی کە حەزی ناکرد دەرکەوێت لەوانەیە لە مەوزوعەکە تێنەگەیشت بێت ناچارە بووین دیمەنەکەمان فەشەلێ نامان خستە ڕۆژێکی تر یعنی زۆر قورس بوو نزیکی سێ سەعات چوار سەعات ئێمە کارمانە کرد دواتر بەهۆی ئەوەی هاوڵیاتیەک کە ڕازی نیان لە مەوزوعەکە تێنەگەیشتوە با من دەرنەکەوم ئیشەکەمان تێکەچوو لامانە برد یعنی دیمەنەکە ڕۆژێکی تر دووبارەمانە کردەوە قورسایی قورسی زۆر بووم کارە دەستان خۆش بێت. زۆر زۆر سپاسی تر وەڵی بە گشتی کارێکی گران بوو بەڵام بە دەستان خۆش بێت. هاوکاری ئەم ئازیزانە بەڕاستی دەستان باش خۆش بێت هاوبەرەسەوە. زمان دواتر وردتریش قسە با لەسەر بە دڵنیایی وەڵا کارەکە زۆر دەست خۆش. دەست خۆش. با چێ لای کاک دلێر. دلێر. من سوپاستان ئەکەم. جەژنە پیرۆز بێ کاک دلێر هەر لە جەژن و خۆشیا بی ئیشەڵا. سوپاس جەژنی ئێوەش پیرۆز بێ جەژنی هەموو کارمەندانی کوردسات و هەموو گەلی کورد لە هەر شوێنێکن پیرۆز بێ هیوادارم هەمیشە لە جەژن و خۆشیا بن. کاکە بەرزان هەنێ شتی باس کرد من نامەوێ زۆر دووبارەی کەمەوە قسەکان ئەوەی کە هەیە ئێمە بەڕاستی هەموومان ئەو ستافە کاڵم ئەم ستافەم بەستم هەر ئەمە نییە کە لێرەن ئێمە کۆمەڵی ئەکتەری زۆر لەگەڵمان بوون کاریان کردووە هیلاک بوون بەڕاستی هەریەکەیان جێ دەستی هەموویان دیارە و جگە لەوانیش هەموو ئەو شوێنانەی کە هاوکاری ئێمە بوون ئێمە یەک بە یەک سوپاسیان ئەکەین هەموو ئەو هۆڵ و فرۆشگا و مارکێت و هەموو ئەوانەی کە هاوکاری ئێمەیان کردووە لەو بەرنامەیە سوپاسی هەموویان ئەکەین سوپاسی ئەو خەڵکە ئەکەین کە بۆ خۆشەویستیەوە پێشوازی لە ئێمە کرد لە دوای ئەوەی کە ئەیانزانی ئێمە تاقیکردنەوەیەکی کۆمەڵایەتیە و دوای ئەوەی هەنێ جار گرژی و ئاڵۆزی و ئەوانەش دروست هەبوو، هەنێ دۆخی ناخۆش دروست هەبوو کە ئێمە خوازیاری نەبووین، چونکە ئێمە ئیشمان قەت لەسەرەوە نەکردووە هیچ دۆخێکی گرژی و ئەوانە دروست بێ، بەڵام واقعەکە ئەوەیە کە هەنێ جار ئەوەش دروست ئەبێ. بەهەرحاڵ ئێمە سوپاسی ئەوانیش ئەکەین. سوپاسی ئەوانەش دەکەین کە هەتا بەرنامەکەشیان قبوڵ نەبوو، چونکە ئێمە بێگومان تۆ کەویتە ناو هەر ئیشێکەوە و هەر کارێ بکەی مەرج نییە هەموو کەس لێو ڕازی بێ، ئەکرێ هەنێ کەس ناڕازی بن، هەنێ کەس بەدڵیان نەبێ، هەر ئیتر تا کۆتایی، بەڵام خۆشحاڵین بۆی کە توانیمان بەرنامەیە بکەین کەم تا زۆر ئێمە وا بیرمان لێکردەوە کە توانین لەم ڕێگەیەوە خزمەتی کۆمەڵگەی خۆمان بکەین، ئەتوانین دەستێکمان هەبێ لە چاککردنی کۆمەڵگەی خۆمانا. هەموو شتێکیش بە هەوڵا نەکرێ. ئەو خۆشەویستیەی کە خەڵک هەیبوو بۆ ئێمە، ئەو خۆشەویستی کە بۆ بەرنامەکە، بۆ بیرۆکە هەیان بوو، ئەو خۆشەویستیەشە کە ئەتوانێ هەنگاوێ بێ بەرەو چارەسەرکردنی هەنێ لەو کەموکورتیانەی کە لە کۆمەڵگەی ئێمە هەیە. دەستتان خۆش بێ. بێگومان بەرنامەی هەڵوێست ئەمە قسەی من نییە، بێگومان قسەی هاوڵاتیانیشە، بینەرێکی یەجگار باشیە بوو بەڕاستی بۆ کۆمەڵگای کوردەواری بەرنامەی لەم شێوازە بە دڵنیایەوە گرنگی خۆی هەیە دەستان خۆش بێت خاتوو کۆژین بینە لای بەڕێزت زۆر بەخێر بێی سەرچاوان ڕەمەزان جەژنی ڕەمەزانت لێ پیرۆز بێت باسێکی بەرنامەکەمان بۆ بکە بەڕێزت بۆ نمونە تۆ وەکو ئەکتەرێک لە زۆر خۆشحاڵ بووم کە ئەم ستافە بەڕێزە لەگەڵیانە ئیشم کرد زۆر زۆر مورتاح بووم من خۆم یەک مەشهەد بەشداریم کردووە کوڕەکەشم چوار مەشهەد. باشە تۆ لە کام بەرنامەیا بووی بۆ نمونە لە کام ئەوەی مارکێتەکە کە کوڕەکەم پەرداخەکە ئەشکێنێ بەڵێ کاردانەوەی من ئافرەتێکی تۆزێ هارە کەڵی کارمەندەکەی ئەیشکێنێ کوڕەکەی شکانویتی کارمەندەکەی ئیتر من بەسەر کارمەندەکەیان چونکە من لە ڕاستیا شتەکە نابینم. باشە تۆ ڕاستەخۆ بەرکەوتەت هەبوو لەگەڵ هاوڵاتیانا باسێکی ئەومان بۆ بکە هاوڵاتیان هەڵوێستیان چۆن بوو لەو کاتەیا بۆ نمونە ڕەنگە زۆر کەس هەبووبێ نەیویستبێ دەرکەوێ لە کامێرەکانا چوزانم پێی خۆش نەبووبێ دڵنیام لەوەی کە ڕەنگە هەندێک لە کەسەکانیش لابرابێتن پێیان خۆش نەبووبێ کە لەو دیمەنانەیا دەرکەوتبێتن تۆ باسێکی ئەو بابەتانەمان بۆ بکە کە ئێمە وەکو بینەر نەمانبینیوە. وەڵاهی من ئەوەی کە لەویا ئەم کرد تەبعەن خەتای من بوو یانی ئەوان ڕاستیەکەیان ئەبینی کوڕەکە نیە و کوڕەکەی منە بەڵام من هەر پشتگیری کوڕەکەم ئەکرد یانی نسحەتیشیان ئەکردم لەگەڵ ئەوەیا هیچ شتێکی ناشرین بۆ من نەهاتێتەوە بەڵام یەعنی ئەیانوت نابێ ئاوا بکەی نابێ تۆ دایک چۆن ئاوا مناڵەکەی وا لێکا یەعنی کاردانەوەیان جوان بوو بەڵام لە دڵیشیان زۆر گران بوو کە کەسێک دەسەکانەوە خۆش بێت. ناڕاستەوخۆ چۆن شتی وا ئەکا. دەسەکانەوە خۆش بێت. جا کاک ڕەوەند بچووکترین میوانی ئێمەیە ئەمڕۆ. کاک ڕەوەند سڵاوت لێ بێ بەخێر بێیت. جلەکانیشی زۆر جوانە. باسی دەورەکەتمان بۆ بکە کە لە بەرنامەکانا چۆن بوو؟ بەڵێ من لە بەرنامەیەکیانە ئەیپاد بوو. بەڵێ. دوکاندارەکە ئەیپا من ئەیپاتێکم لە دوکاندارێک کڕی بوو دوای ئەوە کە زەمانی نەما ئیتر ئیتر لەگەڵ ئەوە خەڵک هاوکاری منی کرد کوڕەکە پاڵی پێوانم تەنانەت هەنێ کچیش هەبوون کە گەنج بوون ئاوا هاتن منیان ئەبردە ئەولاوە. کەتوانی باشە دەست خۆش بێ ڕەوەند گیان دواتر قسەی ترێ لەگەڵ ئاکەین باشە. بەڵێ ئینجا لانە ئێمە بەردەوام ئەبین و لەگەڵ ستافەکەی دیکەشا گفتوگۆ ئەکەین بەڵام لە ئێستادا ئەمانەوێ بزانین لە هەولێر ئەم سێ ڕۆژەی جەژن چۆن بەڕێ کراوە لەوێ مەراسیمەکان چۆن بووە سەردانیکردنەکان چۆن بووە بە شێوەیەکی ڕاستەخۆ ئێمە پامنێرمان لە هەولێرەوە بڕیارمان لەگەڵا ئەبێت بۆی کە پێمان بڵێ بڕیار سڵاو لێ بێ بەیانی و باش اینجا بە دەردی هەولێریەڵێ بە هەزاری جێژ نابێ پێمان برێ بزانین لە هەولێر جێژن کوو بووە. سڵاوتان لێبێ و جەژنتان پیرۆز بێت. وەڵایی لە لای من ئەم ساڵ جەژنەکە جیاواز بوو چونکە گەرم و گوڕی وەکو ساڵانی پێشووتر نەبوو ینی لە ساڵانی پێشووتر گەرم و گوڕی جەژنانە زۆر زیاتر بوو و جەژنانەش لەلایەن هاوڵاتیانەوە و لەلایەن خزم و کەسانەوە زیاتر دەدرا بە هاوڵاتیان بەڵام ئەم ساڵ هەم قەیرانی دارایی هەبوو هەم کۆمەڵێک بابەت هەبوو جەژنەکەی جیاوازتر کردبوو. ئەمڕۆش کە سێم ڕۆژی جەژنی ڕەمەزانە هاوڵاتیەکی زۆر هاتوونەتە سەیرانگاکانی نزیکی هەولێر ینی لەگەڵ ئەوەی کە هێشتا قەرەباڵغێکی زۆر بە سەیرانگاکانەوە دیار نییە بەڵام ئەگەر هاوکارم دیمەنی ڕێگای هەولێر کەس نەزانتان نیشان بدات قەرەباڵغی هەیە لەگەڵ ئەوەشدا ئێرە بەرزایەکانی کەس نەزانە لە بەیانیەوە هاوڵاتیان هاتوونەتە ئێرە بە مەبەستی سەیرانی کردن بەڵام ئەوەی لە لای من بەڕاستی کە هاتمە ئێرە شتێکم بینی کە بەڕاستی زۆر جێی نیگەرانی بوو بەجێهێشتنی پاشماوەکانە لە سەیرانگاکان یان ئەمە هی دوێنێ و ڕۆژانی پێشووتریش بووە کە خەڵکێکی زۆر کاتێک کە سەیرانی خۆیان کردووە خۆشی خۆیان لێرە بەسەر بردووە بەڵام لەگەڵ ئەوەشدا پاشماوەیەکی زۆریان لێرە بەجێهێشتووە جا من میوانێکم لەگەڵە هەموو ساڵێک لێرە هەڵمەتی پاکردنەوەی ناوچە گەشتیاریەکان. دەست پێ دەکەن. کاک دەشتی لەگەڵم دەبێت، جێگری سەرۆکی ڕێکخراوی ئاڤیاری هۆشیاری ژینگەیی. کاک دەشتی سلااوت لێبێ. بێگومان ئەو دیمەنانە هەردووکمان بێزار دەکە هەردووکمان نیگەران دەکە. بەڵام چی بکەین باشە بۆ ئەوەی ئەو دیمەنانە نەبینینەوە لە سەیرانگاکان؟ بەڵێ سڵاو لە ئێوە و سەرجەم بینەرانی کورسات سەبارەت بەو دیمەنانە بەڕاستی جێگەی داخە کە دەبینی خەڵکانێک هەن بێ باکانە ئەو زبر و خاشاکە لە دوای خۆیان جێ دەهێلن سەرەڕای ئەوەی کە ئێستاکە وەسائیلی گواستنەوەی زبڵ و خاشاک زۆر ئاسانتر بووە نایلۆنی زبڵ و خاشاک هەیە لە سەرجەم مارکێتەکان بۆیە پێویستە و زەرورە سەیرانگاکان بە پاکی ڕابگرن ناکرێ بەو شێوازە پیسی و زبڵ و خاشاکە لە دوای خۆیان جێ بهێلن و جگە لە زبڵ و خاشاک لە هەندێک شوێن دەبینی لە سەیرانگاکان شوێنی دانیشتن و یاخود کەپربوونی هەیە بەشێک لە گەشتیاران بەداخەوە ئاگریان تێبەرداوە و سوتاندویانە جیا لەوەش لە ساڵانی ڕابردوو بینیمان بەرزایەکانی کەس نەزان چەند گەشتیارێک یاخود سەردانکەرێک ئاگریان کردووە ئاگرەکە دوایی لەدەست دەرچوو وای بەهۆی ئەوەی کە چەندین دار و ژمارەکی زۆری دار سوتێندرا بۆیە پێویستە خەڵکی هۆشار بنەوە لە پاکڕاگرتنی ناوچە سەیرانگاکان و شوێنە گەشتیارەکان بەگشتی و ئێمەش وەکو نەریتێکی ساڵانە بەردەوام لە وەرزی گەشتیاری ئێمە هەڵمەتی پاکردنەوە ئەنجام دەدەین لە سەیرانگاکان و لە ڕۆژانی کە خەڵک دەچێت بۆ سەیرانگاکان ئێمە نایلۆن و و پرۆشەری ژینگەی یاخود هۆشیاری ژینگەی بەسەر گەشتیاران بڵاو دەکەینەوە بۆ ئەوەی کە درک بە پاکڕاکردنی ژینگەی شوێنە گەشتیارەکان بکەن و زبڵ و خاشاکیش لە دوای خۆیان فڕەنەدەن. باش ئێوە ساڵانی پێشووتریش یانی هەڵمەتی دیکەتان هەبوو بە تایبەتی لە جەژنی نەورۆز کاتێک کە لە دەواازەکانی هەولێر دەهاتێ دەرەوە پێداویستیەکانی ژینگ پاراستنی ژینگەیتان دابش دەکرد بە نمونە لایلۆن و کۆمەڵێک ڕێنماییتان هەبوو ئەم ساڵ هیچتان هەیە بە نمونە لەمڕۆ بەدواوە بە نمونە خەڵکێکی زۆر دێتە دەرەوە چونکە هەم جەژنی ڕەمەزانە هەم جەژنی نەورۆزیش نزیک بوو ینی کەوتۆتە دوای یەکتر و نزیکی یەکترە و وەرزەکەش وەرزی سەیرانی کردنە. بەڵێ سەبارەت بە ڕێکخراوی ئاڤیاری هۆشیاری ژینگە لە ئەمساڵ بەرنامەمان وایە کە لە سەرجەم ئەو شەقامانەی کەوا گەشتیاران ڕوو لە ناوچە سەیرانگاکان دەکەن ئێمە لە ڕێگەی تیمەکانی خۆمانەوە یاخود لە ڕێگەی خۆبەخشانی خۆمان نایلۆن بەسەر گەشتیاریان دابەش بکەین و جگە لە نایلۆن پرۆشەری ژینگەییشیان بەسەر دابەش بکەن بۆ ئەوەی کە کاتێک کە گەشت دەکەن زبڵ و خاشاکەکە لەگەڵ خۆیان بهێنەوە و جیا لەوەش لە قوپۆپی دارەکان و سەرچاوە ئاویەکان پیس نەکەن و زیان بە سەیرانگاکان نەگەێنن بۆ ئەوەی کە لە سەیرانگەیەکی سەیرانێکی تەندروست بکەن و بە تەندروستی بڕۆن و بە تەندروستی بگەڕێنەوە. دەست خۆش بێ کاک دەشتی. ئەگەر کامێرەمانەکەم هاوکارم بێ لەبەرەوەی ئێرە کە ژینگەکەی پیسە ینی من بە چاوی خۆم بینیم زیاتر لە 15 بۆ 20 خێزان هاتنە ئێرە بەڵام کاتێک کە ئێرەیان دەبینی بەو شێوەیە پیس بووە نەدەهاتن ئێرە کە لە هەرچەندە ئێستا ئەو خێزانانە کە لەوێن شوێنەکەیان ناخۆشترە لێرە بەڵام لەبەرەوەی ئێرە کە پیس کراوە ژینگەکەی پیستر کراوە بۆیە هاوڵاتیانی سنووری پارێزگای هەولێر ناهێنە ئەو شوێنانە جگە لەوە من چەند شوێنێکی دیکەشم بینی بەڕاستی پاشماوەیەکی ئێجگار زۆر لە دوای خۆیان بەجێهێشتراوە ینی ئەگەر ئەو لاشمان نیشان بداتن کاک هێمن کامێرەمان ینی هەمووی بە پیسی جێ هەڵدراوە یانی لەگەڵ ئەوەی بە بەردەوام تیمەکانی ژینگە پارێزی لێرەن سەرقاڵی پاکردنەوەی ئەو شوێنانەن بەڵام هێشتا ئاستی هۆشیاری ئەو هاوڵاتیان نەگەشتوتە ئەوەی کاتێکە دێتە سەیرانگاکان پاشماوەکانی خۆیان بەجێ نەهێڵن یعنی ئەمەش ئەگەر کاتتان هەبێ بۆی پێتان نیشان بدەم ئەمەش هەر شوێنێکی دیکەیە هەم شوێنی دانیشتنی سەردانیکەرانە کاتێکە دێنە ئێرە بەو شێوەیە پیسیە لە دوای خۆیان جێ دێڵن تەنانەت ئێرەش کە ئەو شوێنێکە من لێم شوێنێکی دیکە جیاوازترە بەڵام ئێرەش بەو شێوەیە جێ هەڵدراوە ئەمە کە بینیتان ئەمە دیمەنی سەیرانگایەکی سنووری پارێزگای هەولێرە کە بەو شێوەیە لە دوای خۆیاندا ئەو کەسانێک کە هاتوونەتە ئێرە بەمەبەستی گەشتکردن پاشماوەی سەیرانگاکان ینی بە شێوەیەک پاشماوەی خۆیان لە سەیرانگاکان جێ هێشتووە کە بەڕاستی هەر کەسێک کە دەیبێنێ کە بەو شێوە دیمەنەکان دەبینێ نیگەران دەبێتون و بێتاقەت دەبێت چونکە لە دوای خۆیان ڕەنگە من ئەمڕۆ هاتوومەتە ئێرە بەو شێوە بەجێ دێڵم ڕەنگە بەیانی یەکێکی دیکە بێ هاوڵاتیکی دیکە بێ بۆیە پێویستە هەمومان لە دوای خۆمان کاتێک کە گەشتەکەمان تەواو دەکەین. سەیرانەکەمان تەواو دەکەین، پاشماوەکەی خۆشمان پاک بکەینەوە و لەو شوێنانەی کە دیاری کراوە لەوێ پاشماوەکە بەجێ بێڵین نەک بەو شێوەی کە ئێوە بینیتان. خۆش بڕیار دەست خۆش کا بەشێوەیەکی ڕاستەخۆ لەگەڵمانا بووی هەرچەندە من گلەییم هەیە چون بە هەولێری جەژنە پیرۆزەم لێ کردی کەچی تۆ بە هەولێری جوابی منت نەدایەوە بەس قەیناکە. دەست خۆش بێ بڕیار بەڕاستی ئەو دیمەنانەی کە بینیمان هەر یەک لە ئێمەی بێزار کرد و ئومێدەکەین هەر کەسێک کە چوە هەر شوێنێکی گەشتیاری وەکو ئەمڕۆ لە سەرەتای پرۆگرامەکە باسمان لێوە کرد ژینگە زۆر بە جوانی پێشوازیمان لێکا هەر بەو جوانیە ئێمە بەجێی بێڵین ئەمڕۆ تۆ لەوێی ڕەنگە سبێنێ یەکێک لە خزم و کەس و کارت بچێتەوە ئەو شوێنە بۆیە هیوادارین هەموو لایەکە چون بۆ گەشت و سەیرانەکان ئەو خۆڵ و خاشاک و پاشماوەی کە بەجێ مێنێت لەگەڵ خۆیانە بهێنن لە شوێنێکی شیاوە دایبنن دووبارە سواز بۆ تۆ ئه پەیوەندی جا بەردەوامە بین لەگەڵ ستافی پرۆگرامی هەڵوێست با بچین لای کاک زانیار کاک زانیار سلاو لەبێ و جەژنی لێ پیرۆز بێت تۆ وەکو ئەکتەرێک لە بەرنامەکە باسێکی ڕۆڵەکانی خۆتمان بۆ بکە و هەروەها بۆنمە بەرنامی هەڵوێست چی بە بەڕێزت بەخشی؟ سڵاو لە ئێوەش سڵاو لەم هاوڕێ جوانانە و جەژنیشتان پیرۆز بێ بەڵام من وەکو ئەکتەر بەشدار نەبووم من لەگەڵ وەکو ئەکتەر نا من وەکو casting لەم کارەیە بەشداریم کردووە ئەکتەرەکان لە ڕێگەی منەوە هاتوون بەڕاستی کارێکی با بڵێین جیاواز بوو ئیشێکی خۆش بوو لەگەڵم هاوڕێیانەیە هەنێک هاوڕێی تازەمان ناسی ستافێکی جوان بووین هەنە جار تووشی کێشا بووین هەنە جار تووشی حاڵەتی خۆشە بووین هیوادارم لەم جۆرە بەرنامانە هەر پێشکەش بکەین بە بینەرەکانمان. دەست خۆش دەست خۆش دەست خۆش. کاک بەڕێز کاک بەڕێز وەکو ئەکتەرە ئەومان وابزانم یەک تۆز زەڕبەشی بەرکەوتووە کاک بەڕێز لە نواندنەکانە. پێشەکی سڵاوتان لێبێت جەژنی ڕەمەزان لە کامل ستاف کورساتی خۆشەویست پیرۆز بێ و دەستی ماندووبوونتان ئەگوشم جەژنە پیرۆزەش لە تەواوی کوردستان و موسڵمانان ئەکەم. بەڵێ من وەکو ئەکتەرێک بووم شتی زۆر خۆش ئەهاتە بەردەمەوە چونکە بۆ ئێمە لە حاڵەتێکا بووین لە ناو خەڵکا بووین. نەک شتێکی دیاری کراو بێ بۆمان نووسرابێت کە دەور ببینین. زۆر کات زۆر لێو پەزمین بەخوا کاک. بەخوا ئیشەکەمان وابوو ئەبوایە وابوایە چونکە ڕاستی ئێمە چکە لە ناو خەڵکا بووین چەندەها تەبیعەتی جیاوازیت بەرەو ڕووت هەیە زۆر هادی و لەسەر خۆیە هەیە زۆر عەسەبیە جوانترین دیمەنی منیش ئەوە بوو کە لەگەڵ کاک بایرا دەورمە بینی لەسەر کاشێرێک بووم ئەو بۆیە حەزەکەم بۆتان گێڕمەوە بەلای خۆمەوە زۆر خۆش باش. ئەمیست پارەکەم بۆ حساب بکە کە مشتەریەک لە تەنیشت مامۆستا بایرا دۆستا بوو ئەیوت دە کاکە ئەمەم بۆ حساب بکە منیش هەر نەمەویست بڕوا هەمویست واقعەکەی من ببینێ کە چم بە شێوازێکی ناشرین بەمەڵێمەوە پارەیە لابە ئەویش کاکە دە پەلەمە بەڵام تۆ پەلەمە کەم پارە دڕاوانە لابە زەحمە نەبێ من ئەوەم ناوێ ئەوی دە کاکە تۆ باشە بانە بۆ حساب بکە با من بڕۆم ئەویش تر هەر ئەو پیاوەش ڕێزم هەیە لێرەوە چاوی ماچەکەم دڵی پڕ بوو بێگومان ڕاست زۆر ناخۆش ئەو شێوازانی کە بۆ نمونە هەر کەسێک لەویا بێت کە بیبینێ دڵنیام لەوەی کە هەڵوێستی خۆی بە بەڵام ڕەنگە زۆر کەس هەبێت دەری ببڕێت زۆر کەسی شەبێت نەتوانێت ئەو بابەتە دەبڕێت بەڵام لە ناخی خۆیان هەر کاریگەریە بێت. ئەمەش ئاشکراکەم خەڵکی کوردستان بە عام زۆر عاتفین زۆر هەڵوێست جوانن هەڵوێستێکی زۆر زۆر جوانیان هەبووە تا دوور و نزیک من ئاگام لێ بووە لەناو خەڵکا بووم و ئینجا ئاواش هاتوونەتەوە داوای لێبوردنیان لە من کردووە کە تووڕەش ببوو لێم یانی بەڕاستی خەڵکی کوردستان جێگەی دەستخۆشی و جێگەی فەخر و شانازین بۆ ئێمە هیوادارم لە هەموو شوێنێک هەچ غەدرێک بینن بەم شێوازە قبوڵی نەکەن. دەستیان خۆش بێت. دەست خۆش بێت. سپاس. کاک باهیر. مامۆستا گیان بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاوان. بەخێر بێی جەژنیشت پیرۆز بێت. جەژنی ئێوەش پیرۆز بێ. ئەگەر مایکەکە ئەزیەت نەبێت دەسەکانت خۆش بێ. سەرەتا جەژنتان پیرۆز بێ یاخوا هیوادارم هەمیشە لە خۆشیا بین. بەرنامەی هەڵوێست بەرنامەیەکی تقریبا نیمە نیمچە تازە بوو، هەرچەند پێشتر لەو بەرنامانە کرابوو، بەڵام بەم شێوەی ئێستای ئێمە کەمتر کرابوو. کاردانەوەیەکی زۆر جوانیشی هەبوو لە ناو خەڵکا، یانی خەڵک زۆر هاتە پێشەوانێ، بە تایبەتی ئەوی مامۆستاکە کە ئەم کار لەگەڵ کاک بەڕێزا کردمان. ئەوە بزانم یەکەم بەرنامە بوو. ئەوە یەکەم ڕۆژ بوو، یەکەم بەرنامە بوو. ئەو برادەرە ڕێزم هەیە بۆی کاک جومعە چەمچەماڵییە. بەڵێ. یانی کە هاتە پێشەوانی و تا کە پێڵاوەکەی هەڵکێشا وتم بەخوا بەڕێز فت. وەڵا تاکەکەی کەی هەڵکێشا وتم باوکە بەڵام ئەمە تەحا نەشمەتوانی هیچ بکەم من. باش. یەک حەرەکەی زۆر سەریع بوو عەلاگەکەی یایە دەستی مناڵەکە و یەکسەر کێشای بە لۆتی کاکە فەزا ئیتر تەواو وتم لێ بوانی. بەعام ئیشەکە زۆر جوان بوو شتێکی جوان بوو. بێگومان ئەوە ئێوەش بوون کە هێندە بە جوانی ڕۆڵتانە گێڕا کە کەس هەست بەو بابەتە نەکا کە ئەمە تاقیکردنەوەیەکی کۆمەڵایەتیە. دەستخۆشی بۆ کاک دلێر و کاک سامان زانیان ئەکتەرەکان هەڵبژێرن یانی لە شوێنی خۆیان کەسەکان ئێمەش ئەوەی لە توانامانا کردوومانە ئیتر ئەگەر کەم و کورتێکیشمان نەبێ داوای لە لێبوردن لە هەموو لایەک. لەشتان ساغ بێ ماندوو نەبن. سوپاس بۆ ئێوە. خۆش کاک بەرهەم. کاکە بەرهەم بەخێر بێی. سپاستان ئەکەم. جەژنیشت پیرۆز بێت. جەژنی ئێوەش پیرۆز بێ و لە بینەران و لە تەواوی ستافەکەش پیرۆز بێ. وەڵایی ئەکید ئەزموونێکی تازە و ئەزموونێکی جوان بوو. خۆ هێشتا هیچمان لێ نەپرسی. هەر ئەوەی باسی بەرنامە بکەم ئەزموونێکی تازە بوو بەرنامەیەکی جوان بوو لەگەڵ ئەم ستافەیە. فەرموو پرسیار. سپاسی منیش کە. سپاسی کاک سامانیش ئەکەین و کاک دلێریشەوە. دەستەکانەوە خۆش بەس من سوپاس چونکە گەر نیازا ناکەم بۆ بەینی خۆمانە. ئەرێ یەک پرسیار نازانم لێرەوە بینم تەزبیحێکتان پێ بە هەردووکتان؟ وەڵایی من پێم نەبوو ئیتر ئەوە خێری پێ کردووم نیوەی ڕێبازە بێ نیوەی لە لای منە نیوەی لە لایەوە. تەزبیحی شەریکی شێ وەڵا تازەیە درێژە زۆر جێمانە ماڵە ئابە سامان با ئەو کاک بەرەم باسی ئەزموونی خۆی بکە حەزەکە قسە لەسەر چی کردووە؟ وەڵا ئیتر بەرنامەکە ئەزموونێکی زۆر تازە بوو زۆر چوو بە ناو خەڵکەوە. کاک بەرهەم وەکو وێنەگر بێگومان لە بەرنامەکە. هیوادارم بە دڵی بینەران بووبێت و. دەستەکانت خۆش بێ. دەست خۆش بێ. با بچینە لای خاڵە حەسەن. هیوادارم ئێستا سەحەر لە ماڵەوە بینەرمان بێت و خاڵە حەسەن ببینێت. وەڵا بووم بە حەسەن نازانم بە بەس ئەمڕۆ حەسەنی هەر یانی بووی بە خاڵە حەسەنی تەواوەتی ئەمڕۆ. تەواو بووم بە خاڵی ئەوان خاڵە حەسەنیشم ئێستا. خاڵە حەسەن کەواتە بەخێر بێی سەرچاو. کاک سامان باسێک لە باس لە ئامادەکاری پرۆگرامەکە و ستافەکە باسی زۆریان کرد. ئەی تەواوی تر تەواو. هیچ نەماوە نە. هیچ نەماوە وەڵا ئیتر تەواو بووین. شتێکی دیکە ماوە. تۆ وەکو دەرهێنەری پرۆگرامەکە قسەمان بۆ بکە. وەکو دەرهێنەر و. ئاها جەژنە پیرۆزەکە بکەین وەنیە؟ فەرموو. جەژنە پیرۆزە لە دایکمەکەم لە خوشکەکانم و براکەم لە سەرجەم گەلی کورد لە کارمەندانی کورساتی ئازیز لەم ستافە جوانە کاکە ڕێبازیش پیرۆزیشە وا قوربانم لە ئێوەش با ئێوە کارمەندی کورسات نین ئەخە با بە تایبەت باشە زۆر بە تایبەتی لە ئێوەی ئازیز تازەکانی تیا نەما خۆمان وتمان ئینجا ڕاستەکەی وەڵا دەردی خۆتی هیچی نەمایەوە. وەڵا یەک شت هەیە یەک گلەییان لێ کردووی ئەڵێن سامان زۆر تووڕە بووە باشە بۆ نە تووڕە بووی سامان لە کاتی ئەرێ وەڵا ئەڵێن زۆر تووڕە بووە. کاک بایر تووڕە ئەبوو؟ نا. وەڵا ئیخباریان لێیە وتیان سامان تووڕە بووە لە کەواتە با کاتی پرسیارێکی تر بەرنامەکەیان. بکەین. نا ئەزای چۆنە من تۆزێ بەوە ناسراوم ئا تۆزێ تووڕەم لە کاتی ئیشکردنا ئەزای بۆ؟ لە کاتی ئیشکردنا سەیا سە من تەرکیزم ئەوێ بخەمە سەر ئیشەکە یەعنی بەڕاستی ئەوە خەلەلەکە لەوانەیە من بم لەوانەشە وا نەبێ یەعنی سەوتی چۆلەکەم پێ ئیزعاجە لە کاتی ئیشە قسەکردنم پێ ئیزعاجە یەعنی تەرکیز لە لای ئیشەکە نەبێ شتێکی لا موبالات باسکەی لەوە توڕابم ئەگینا ئیش وەکو خۆی بڕوا قەت توڕە نابی. کێ لە ئیش لایە لەگەڵ کێیا زۆر؟ مەوزوع لایەنیش نەبوو زانی توڕەبوونەکەی سامان هەندێک جار جارێ ئەو مای ئەو headphone ەی کە لە گوێ یەکترەکەیە بۆ کوژایە سامانیش یەکەم جار دە فڵان شت بڵێ ئەی گوێی لێ نەبوو. چونکە من و کاک بەرزان بە حوکمی ئەوەی ئێمە با بڵێین زیاتر لە کۆنتڕۆڵەکەیا بووین لەگەڵ بەرزانا دایمە بەیەکەوە بووین ئیتر کە شتێک نەئەهاو بەدەسەوە ئەوە توڕەیە کردی ئەگینا ئەوە نەبێ بەرامبەر ئەکتەر خوا نەخواستە یان لە شتێکی موحەدەد توڕە بی لە ناحەق بەس ئا خەلەلێکت تووشە بێت و خۆ بۆ خەلەلە ئامادە نەکردووە یان شتێک نایە بەدەسەوە خۆ بۆ ئامادە نەکردووە ئەگینا وەکو بڵێم زۆر باشە. ڕۆژی چەند 12 سەعات لە تەسویرا بووین ئێمە لەشتان زیاتر. ساغ بێت. بڵێم ئەو 12 سەعاتەکە توڕە بووم نا توڕە نەبووم. زۆر باش کاک سامان ئەم هەموو پرۆگرامانەی کە کرا پرۆگرامی زۆر زۆر تایبەت بوون کە ڕۆژانی جەژنیش بەردەوام بوو کوام پرۆگرامەیان کاریگەری لەسەر تۆ جێهێشت؟ کاریگەری ئاخر یانی چۆن پێم جوان بێ یان شتم لا بەجێ بێڵێ؟ شتێ لا جێ بێڵێت. ڕاستیەکەی بڵێم؟ بەڵێ. هیچیان شتی لەلا بەجێ نەهێشتم. ئەزانی بۆ؟ لەبەر ئەوەی ئەمەنە تەرکیزمان لەلای ئیشەکە بوو لە کاتی دەرهێنانا، کاک بەرزان ئەزانێ چونکە من و ئەو زیاتر بەیەکەوە بووین. ئەمەنە تەرکیزم بە وردی لەلای ئیشەکە بوو یانی هیچ شتێک ڕای ناکێشام. بۆ نموونە ئێسا خۆم لە پەخشای بینمەوە یان لە social media ی بینمەوە لەو کاتەیە هەستەکەم بابەتەکە زۆر ناخۆشە یا زۆر کاریگەرە بەڵام لەوانەیە خەڵکیش ئەو پرسیارە و لێ بکا کە بڵێن کوان پرۆگرامیان لای تۆ زۆر تایبەت بوو. هەمووی جوان بوو بەلامەوە چونکە هەمووی بەرهەمی خۆمانە بەڵام وەکو لەویا کاریگەریم لەسەرکە یانی بەڕاستی هیچی کاریگەری چونکە سەرقاڵی ئیشەکە بووین هیچی کاریگەری و لەسەر بەجێ نایڵێ. بەڵام لە دوایە کە لە پەخشای بینیتەوە یان لە شوێنەکای بینیتەوە ئەڵێم بەڕاستی ئێستا مەشهەدەکەی کاکە ڕەوەند کە ئەیبینی بەڕاستی دڵە ژان ئەوەی کە دایکی جوابی ئەوەی کە دایکی بەجێ ئەڵێ ئەوانە بەڵام لەوێ نا لەوێ هیچ لا بەجێ ناڵێ لەوێ هیچ شتێکی لا دروست ناکردم لەبەرەوەی ئەوە نەچووبووینە ناو ئیشەکەەوە بەڵام لە دوایە دەستان خۆش بێت ماندوو نەبن بێگومان بەرنامەی هەڵوێزی هەبوو لە بەرنامە زۆر زۆر تایبەت و پڕبینەرەکانی ئەم ڕەوەنزانەی کەناڵی کورسات اینجا سا کاتی ئەوەی گوێتان لە گۆرانیکی شادیش بێەوە نییە هەڵپەڕن و هەڵەپەڕن خۆشحاڵە بین. وەڵاهی من وەخۆی ڕشتم ێشە ناتوانم. تەواو کاک ڕەوەند ئێمە هەڵەپەڕێ. کوڕێکمان هەڵبژاردووە هەڵپەڕێ کاکە ڕەوەند لە بری هەڵ. نا نا ئێوەش هەڵەپەڕن لەگەڵمانە. کاکە با کاکە کۆڕش ئەگەر ئامادە بێ پێمان بە ناوی خۆمان و ستافەکەمانەوە کاک ڕەوەند دەنێرین. عەیبی نیە زۆر چاکە. برادەران ئێوە ئامادەن؟ فەرموو. سێ. وێ گوڵنگ وێ ئەپوشی نەوێ خێوتارەی گوڵنگ وێ ئەپوشی نەوێ مێلم هاو وەلای وەی چێ منەخشی نەوێ مێلم هاو وەلای وەی چێ منەخشی نەوێ ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردە ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردە ما ئەچیدە مەکەوەی دەرمانی دەردە هێزاری چون من و سەرنی گوڵ کردە هێزاری چون من و سەرنی گوڵ کردە. باڵەکە دانێ با چاوتێبی کەم خەو باڵەکە دانێ با چاوتێبی کەم خەو ئێ وسابم کوژە دەی بێ گولەکەی بڕنەوە ئێ وسابم کوژە دەی بێ گولەکەی بڕنەوە ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردێ ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردێ ما ئەچینێ مەکەیت و دەرمانی دەردێ هێزاری چون من و سێرنی گوڵ کردێ سێرنی گوڵ کردێ. گەرمەی لێکردنیە پێمانۆ با بڕۆین بۆ لای وەی فەقیری مانۆ با بڕۆین بۆ لای دەی فەقیری مانۆ ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردێ ئۆ گەردەن گەردەن یان گەردەن زەردێ ما ئەچیتێ مەکەوەی دەرمانی دەردێ هێزاری چون من سەرینی گوڵ کردێ. هێرینە. هێرینم زانا خەبەریا وێلا هێرینم زانا خەبەریا وێلا عزیزی مردن وێجێ دووری باڵا عزیزش مردن وێجێ دووری باڵا ئۆ گەردەن گەردەن ئۆ گەردەن زەردێ ئۆ گەردەن گەردەن گیان گەردەن زەردێ ماچی دێ مەکەی وەی دەرمانی دەردێ هێزاری چون من سێرنی گول گەردێ سێرنی گول گەردێ. ئای خۆ تۆ شەرێ تێکرێ یا ئەو تۆ کێرۆ خۆ تۆ شەرێ تێکرێ یا ئەو تۆ کردۆ شێرت و جوا یەکەو من چێنی و پیری کێرۆ شێرت بوو جوا یەکەو من چێنی و پیری کێرۆ هۆ گەردەن گەردەن گیان گەردەن زەردێ هۆ گەردەن گەردەن گیان گەردەن زەردێ ماچی دێ مەکەی تو دەرمانی دەردێ هێزاری چون من سێرنی گول کردێ سێرنی گول کردێ. پێشکەشتان بێ دەست خۆش. دەنگت خۆش بێ کاک کۆڕەش، سوپاس بۆ برادەرانیش. کاک ڕەوەند دەست خۆش بێ بۆ هەڵپەڕکێ جوانە. ئافەرین کاکە ڕەوەند. ئافەرم کاک ڕەوەند. ئینجا لانە من ئەم جەژنانەی کە کاک ڕێباز یای بە من، من ئەیەم بە ڕەوەند. وەڵا بێ شتێک کەشی بخەیتە سەرەوە. نا نا عەیبی نییە. کاک ڕەوەند ئەمە جەژنانەی ئێمەیە بۆ تۆ. هەرچەندە خۆشم وەرم گرت. ئەویش جەژنانەی هەیە بۆ ئێوە. ئەویش جەژنانەی هەیە. جوانە. پارەمان ئەیتێ؟ ئۆی ڕەوەند دەستەکانەوە ئاخر چۆن لێ وەرگری وەڵای برادەران شتێ پارەم بەنێ تا دوایە تا نەمەوە با منیش جەژنانە بم بە ڕەوەند. دەستت خۆش بێ ڕەوەند گیان زۆر زۆر سوپاس. زۆر سوپاس. ئەوە کاکە ڕەوەند هەزاریشی یاینێ. ئەوە تۆ توانی بۆ یانی و دانی 500 بە 500 یانی توانی. یەکی 500 بەڵێ. من یەک دانێ هەزارێکی خۆی وەرەگرێ. دەستان خۆش بێ کاکە بەرزان با بگەڕێینەوە لای تۆ. باسێکی ئەوم بۆ بکە بێگومان ئەم جۆرە تاقیکردنەوانە ئەبێ کامێرەکان بشاریتەوە خەڵک نەزانێت کە ئەمە تاقیکردنەوەیەکی کۆمەڵایەتی ئەوانە من پرسیاری ئەوم لا دروست بوو کامێرەکانتان لە کوێ شاردەوە؟ جەلال پرسیارێکی تریشی لێ بکە یەکجاری. بامێ و میمۆریەکەمان بۆ باسکە شلەی بامێ میمۆریەکەشمان بۆ باسکە لەگەڵیا. شلەی میمۆریەکە. بەڵێ. وەڵاهی جاری وایە کامێرەم شاردێتەوە ناڵم ستافی خۆشمان نەمێشتۆ پێی بزانێ. باشە. یعنی ئەوە لە لە کۆنتڕۆڵ بڵێن لەناو پاسەکەیا بوو بێ لە شوێنێکا بوو بێ وتمان location ەکە بەس لەگەڵ کاک سامانە تەنسیقمان کردووە بە ئەکتەرەکانیشم وتووە ئەو شوێنە گونجاو ئیتر تەواو ئەوەنە خۆم چون کامێرەکانم شاردێتەوە هەنێ جارە کامێرم شاردێتەوە خۆشم بۆم نەدۆزراوەتەوە. بیرت چۆتۆ لە کوێ بیرم چۆتۆ لە کوێ دامناوە. کامێرەکان ئەوەنە شاراوە نین ئاشکران. باشە ئێستا هەنێ جار کامێرەم دانا کاک لێری وت کاکە کەشفە ئەوە هەت کاکە کەشفە مو تەداخل مەکە زۆر جا تووڕا بووم بەڵام من لە ڕوویایەکەوە سەیر مەکریان لە ڕوویایەکی ترەوە هەردووکمان مەبەستمان جوانی ئیشەکە بوو بۆ ئیشەکەمان لە ئیشکردنا تووڕەی وەنیە؟ جاجار یامانە بە یەکە لەگەڵ کاک سامان و جەماعەتە زۆر زۆریش ینی لەگەڵ کاک بەرهەمە. ئەوە ڕەبتی بە کاک دێرەوەیە کاک بەرهەم. بە دڵنیایی هەمووی لە خزمەتی ئیشەکەیە هەمووی بۆ ئەوەیە کە ئیشەکە جوانتر بڕوا حاڵەتی تووڕەبوونیشی تیابێ پێکەنین و سوباتیشی تیابێ. وتیان گۆپڕۆیەکی شاردۆتەوە دواتر کەوتۆتە ناو شلێکی وەڵی لە یەکێک لە خواردنگەکانی شاری سلەیمانی ئازیز ڕێز و حرمەتمان هەیە بۆ هەموو شوێنانی هاوکاریان کردوین کامێرام دانابوو هەرچەند دوور بوو لەو شوێنی کە چێژ لێنانەکەوە مەسافەی مەترێکی بین بوو نەمزانی کاشەکە گەرم بووە. سێ کامێرەم دانابوو setup ی کامێرام کردبوو لە سێ لاوە باشە دواتر دوای تۆزێک شێف هاو یەک چی پێڵێن ئەمەی شلەی پێ قاپێ شلەی پێ بوو GoPro یەکی لەسەر کامێرە مەوە چییە وتیەوە لە ناو شلەی فاسۆلیایە بوو هیچی تیا نەمابوو کامێرەکە وەلحاسڵ تقریبا ئەسووتێ short ی تێکەوتبوو memory ەکەی تیا نەما بۆ سیر بوو. وەڵا وتم کاک دێر memory ەکمان فت دیمەنی دوای یەکێک زۆر بە ئیحساس قسەیە کرد وتم بەخوا ئەوە خواردێتی بەرنامەی هەڵوێستی بە 4K خستێتە ناو ماعیدەیەوە یەک دیمەنی خواردبوو لەگەڵ ئیتر نازانم کەسێ خواردێتی ئافرەتی بێ بەڵام بەرنامەی تقریبا دیمەنێکی خود داوە. دەست خۆش بێ بێگومان ئێوە هەمووتان زۆر ماندوو بوون. دەست خۆشی لە یەک بە یەکیان ئەکەم. با بێینە لای تۆ. شتێکم بیزانم کاک دلێر کێشەی گرتنی ئەم مایکەی هەبووە لەگەڵ کامێرای کێشە چی وەبوو؟ وەڵای من بەس کێشەم لەگەڵ بەرهەما بوو لەگەڵ کەسانم بوو. کێشەی هەر لەوانەیە بەرهەمیش ژەهباری لێیا بێتی کاک دلێر. من زۆر عەسابم ساردە یانی برادەران ئەزانن زۆر جار کە عەسەبی بوون وانەش دروست هەبوو ناچار بووم هادیان کەمەوە سامان دەنگت داگرم مەسەلەن فڵان وا بکە ئیتر هەڵمەیە وەسیتی خێر بم لە بەینیانە بەس کێشەم لەگەڵ بەرهەم هەیە. یانی کە کادری وەرەگر ئیلا بەس لوتم ئەمایەوە لە کادرەکە ئەم بەرهەم لای بە یانی هیچ نەبێت یا هەردووکمان وەرگرە یا بۆ بەس ئەویا بەڵام لەوێشە تەبانەوە بۆ سۆبەت باسەکەن هەنێ جار سەیتەرە ناکرا ئێمە لە وەزعێکی قورسا ئیشمانە کرد تووشی reaction و با بڵێین کاردانەوەی جۆراوجۆرە بووین لەسەر شەقام بە تایبەت زۆر لە ئەڵقەکانمان کەوتنە ڕەمەزانەوە خەممان بوو کە تووشی هەنێ ئیشکال و هەنێ کێشە و گرژی نەبین کە پێمان کۆنترۆڵ نەکرێ. کوڕە تۆ shadow هەیە پێ کۆنترۆڵ ئەکرێ کاک دلێر. مایکەکەش من کە داخڵە بووم یانی زۆر کات خەمی ئەوەم بوو بتوانم کەسەکە بێنمە قسە بتوانم دڵی ڕازی کەم هیچ نەبێت لەو هەموو هەڵچوون و عەسەبیەتی کابرایتیە من هادیی بکەمەوە کێشەم ئەوە نەبوو بمبورە کاکە بەرزان مایکەکە چۆن بگرم بەرهەمیش دەی مایکە بێ ئاوا بگرێ وڵا هیچ ستانداردێ نییە لە هیچ شوێنێکی جیهانە بڵێ مایکە بێ ئاوا بگیرێ بەرهەم یان نازانم لە کوێ ناوتە تۆ ئەمە ئێستا لە کۆتاییەکە بە قسەت کرد؟ نەوەڵا شکور. نا نا ئێمە هەر بە قسەم نەکرد. تام توانی بە قسەم ناکرد چونکە بە قسەی منی ناکرد. بەس من یەک دوو شتەیە ئەگەر ڕێگەم بەن زۆر بەس سەریع پێ بم یەکەم بۆ ئەوەنە ئەکتەر لێرەن لە هەموو ستافەکە من ئەمەوێ سوپاسی یەک بە یەکی ئەکتەرەکان بکەم بەڕاستی ستۆدیۆکە و بەرنامەکە جێگەی هەرەوە نابووە بۆیە ئێمە گوڵبژێرمان نەکردوون چونکە هەموویان گوڵن هەموویان گوڵن و هەموویان بەڕاستی ڕێزمان بۆ یەکە بە یەکەیان هەیە بێگومان یەک بە یەکیان سوپاسیان ئەکەم بەبێ ئەوان بەرنامەکە ناکرا ئێمە هیچمان نەکردووە لەوە زیاتر کە ڕێکخەرێک بووین بۆ بەرنامەکە ئەگینا هەمووی بە توانا و هیلاکی و ئەسڵەن ئەوەی لە بەردەمی مەترسیەکانا بوو ئەوان بوون ئەوان بوون کە هەندێک جار کەوتونەتە بەر لێیان و ئەو ئەو دۆخانەش کەوتونەتە بەر ئیهانەکردنی هەنێ کەسیش هەموو ئەکتەرەکان هیچیان بە بێ جیاوازی یانی هیچیان لە هیچیان زیاتر نین لای من هەموویان گەورەیی و جوانی خۆیان هەیە خزمەتیان کردووە و سوپاسیان دەکەم. خاڵی کەش کە من زۆر بەلامەوە گرنگە یەکێ لەو شتانەی کە من شانازیم پێوە کرد ئەوە بوو کە کاتێک لەگەڵ هەندێک کەسا قسەمە کرد زۆربەی ئەوانەی کەم چاوپێکەوتمان لەگەڵا کردن لە دوای بەرنامەکان کە مایکەکەی بینی کوردساتە ئیحساسێکی تری هەبوو هەستی بە خۆشیەکی تر ئەکرد ئەمەی ئێمە وا لە ئێمە کرد کە ئەوەنەی تر شانازی بکەین کە لەم کەناڵەیا ئیشەکەین شانازی بکەین کە لە کەناڵێکا ئیشەکەین کەناڵی خێزانی کوردە کەناڵی کۆمەڵگەی کوردیە بەو مانایی کە ڕۆژێک لە ڕۆژان شتێک لەم شاشەیەوە نەڕۆیشتووە کە دژ بە بە کلتوری کوردی بە خێزانی کوردی بە عورف و عاداتی کۆمەڵگەی کوردی بێ و ئەم بەرنامەیەش هەرچەند لەوانەیە تووشی هەنێ ئاڵۆزی بین بەڵام ئەمەشیان جارێکی تر لە پێناوی ئەوە بوو بتوانین بە شێوازێکی تر خزمەتی کۆمەڵگەکەی خۆمان بکەین، ئەمە شانازیی گەورەیە بۆ ئێمە. زۆر بە کورتیەوە بڵێم هەندێک جار ئەیان وت ئەو بەرنامەیە دزراوە هێناوتان ئەم قسانە زۆر ئەکرێ، بێگومان ئێمە بەرنامەیەکە کۆپی عالەمیە و هێناومانە یانی شتێک نییە بڵێین ئێمە خۆمان دروستمان کردووە. گرنگ ئەوەیە کارێکی جوان بێت و بچێتەوە بێگومان گرنگ ئەوەیە تۆ خزمەتی کۆمەڵگەکەی خۆ بکەیت بە هەر ڕێگەیەکەکەی مادام نیەتت خزمەتکردنە و کار بۆ خزمەتکردنی میللەتەکەی خۆت دەکەی ئەم هەنگاوە پیرۆزە. من ئەم ئەم دوو شتە ئێستا لە خەیاڵما بوو ئیشارەت پێ بەم و با برادەران زیاتر قسە بکەن. بەڵێ دەستەکانت خۆش بێ کۆژین خان با باسێک لەوە بکەین لەوەی کە تۆ لە یەک مەشهەدا بەشداریت کردووە بەڵام کوڕەکەت لە چوار مەشهەدا بەشداری کردووە با باس لەوە بکەین هەندێک جار تۆ بە جیا لەوەی کە خۆت acting کردووە نواندنت کردووە کە لە ماڵەوە سەیرت کردووەتەوە بۆ نموونە من ئەم پرۆگرامەی لەوەی کە ڕەوەند تیایە کە دایکی دایکی خۆی جێی هێشتووە و دایکەکەی تریشی کە زڕدایکێتی نایەوێت ئینجا. سوپاسی تەواریش ئەکەین ئەوەنە بە ڕەقی قسەیە کرد لەگەڵ ئەم بەڕێزانەیان لە تەلەفونەکەیا هەر لە خۆتەوە تۆ لە ماڵەوە عەسەبی ئەبووی کە دایکی ئاوا بەو جۆرە بێت کەواتە توانیم بڵێین بەجیا لەوەی کە خۆشت نواندنت کردووە کەسێکت کردووەتەوە هەندێ جار شتێکت لا دروست بووە؟ وەڵاهی لە ڕاستیا خۆم لەگەڵ ئەم بەڕێزانە لەناو پاسەکای خۆم شاردبووە. بەڵێ بەڵێ ئەی تۆش لەگەڵیانا بووی ئەو کاتە؟ دایکەکەیشی هەر لە تەنیشتی منەوە بۆ ئەوەی کە قسەی لەگەڵا کرد بەڕاستی یەعنی یەک نۆع دڵم پڕ ببوو بۆ ڕەوەند هەمووت یەعنی ئەمە ڕاست نییە چونکە من دایکی ئەوم لەگەڵیام بەڵام زۆرینەی ئینسانەکان وان دایک و باوکەکان ئیتر مناڵەکە ئەبێتە قوربانی. دەستەکانت ڕاستیان من کە ڕەوەندم بینی خۆم لەویا گریام چەند جاری تر سەیرم کرد من خۆم لە ماڵەوە کە بینیم بەڕاستی عەسەبی ببووم یانی ئەموت تۆ بڵێ یانی دایکی واش هەبێ بەو شێوازە لەبەرئەوەی بەڕاستی تەواریش ئەوەنە جوان قسەکانی ئەکرد لەو کاتە یانی هەر لە ماڵم خۆم عەسەبی ببووم کە گوێم لێ ئێمە لە ماڵەوە هەڵوێستمانە بووین بەڵێ ئێمە لە ماڵەوە هەڵوێستمانە بوون ئەو خاتوونەی کە زۆر جوان ڕەوەندی گر ئاگای لێ بوو هەتاوەکو یانی ڕەوەندی جێ نەهێڵا من ئەو ئافرەتە زۆر نمونەیەکی جوان بوو. ڕاستی کاردانەوەی زۆر زۆر جوانمان ئەگرن هاوڵاتی هەندێک هەندێکیان بۆ هێورکردنەوەی دۆخەکە یعنی من یەکێکم بینی کە پیاوێکی بەتەمەن بوو ئەوی من دەستت ماچ ئەکەم بەس تۆ ئەم ئاژاوەی لێرە واز لێ بنێ لە ماڵەوە کێشەکانتان یعنی بۆ پیاوێکی بەتەمەن زۆر زۆر بوو کە بە کوڕێکی گەنجی ئەوت من دەستت ماچەکەم بە ساقەو ئەبم بەس لێرە وا مەکە لێرە نابێ دەنگ بەسەر ئافرەتا بەرز بکەیتەوە. وابوو وەڵا مرۆڤی زۆر جوان هەیە بەتایبەتی شاری سلێمانی. دەسەکانەوە خۆش بێت. شتێکی جوانی ڕەوەند بڵێم کە ئێمە بە ڕەوەندمان نەوتبوو بگری یانی کاک سامان بەڕاستی زۆر هیلاکە بوو لەگەڵ ئەکتەرەکان بەردەوام قسەی پێ بۆ باسە وا بڵێن وا بڵێن وا بڵێن بەردەوام فۆنیان لە گوێ بوو بە ڕەوەندی نەوت بگری بەڵام ڕەوەند خۆی گریا یانی ئەوەنەی تر ڕەوەند ئیشەکەی جوانتر کرد وای کرد کە کاریگەری و هەڵوێستی خەڵک زیاتر بێ بەرامبەری زیاتر عاتفەیان بجوڵێ. ئافەرین کاکە ڕەوەند. پێو خۆش بوو کە بەشداری بەرنامەی هەڵوێستت کرد؟ بەڵێ من پێم خۆش بوو کە بەرنامەی بەشداری بەرنامەی کورساتم کرد کە بە ناوی ئەکتەری بچووکی کورسات ناودراوم بەڵێ هەنێ reaction یش هەبووە کە خۆم بیرم لێ کردۆتەوە گریاوم بوو. ئەی قوربانت بم. یەعنی بەڕاستی ئەگریای لەویایە؟ بەڵێ. بەزەیی بە خۆیا هاتۆتەوە. بەزەیی بە خۆیا هاتۆتەوە خۆی بۆ خۆی گریاوە. وەک دانێکیان کە وتی من توم لە پیرەمەگرونەوە هاتووم وتی ئاه برا تۆ چی لە پیرەمەگرونەوە چۆن بۆ هاتی یان دانێ ئەڵێ تۆ دایکی من خۆم بیرم لێ کردەوە نایی مێشکم تەسەوری نەکرد. بەقوربانم. دانێ تریش هەبوو وتی ئێستا باوکی لە بن عەرزی پیرەمەگرون نابێ ئەیدۆزمەوە. ئەی ئەوەیان کە پەرداخەکەو شکاند. ئەوەیان ئەوە هیچ قسەیەکم تیا نەکرد خۆم فەقیر کرد. هەر لەویا گریانە بۆ خۆ ناوە نییە؟ نا بەس لە ئەوەی کە دایکم دەرمەکا تەلەفونێک ئیتفۆنم لە گوێ ئەبوو تەلەفون تەلەفونمان بۆ هات من تەلەفونەکەم داخرا لەگەڵ کاک سامانە ڕەبتمان نەما دوای ئەوە ناشتوانم هەڵیگرم دوای ئیتر کە داشی خستەوە خۆم جوانتر خۆی ئیرتیجا ئەکتەرەکەم کرد. ئەی ئافەرین. کەواتە کاک سامان ئەڵێ کە دای خستەوە من خۆم جوانتر acting م کرد. تاوان وەکو کاک دلێر وتی مەشهەدی یەکەم کە تەبعەن یەکەم ڕۆژ بوو کە ڕەوەند بۆ ئیشە هاتە لامان مولاحەزەم زۆریایە ئینجا ڕەوەند یەک شتی هەیە ماشەڵا وریایە یعنی حەروکە مولاحەزەم هەیە وتومە گوێم لێ گرێ بەس من وا مەزانین گوێم لێ ناگرێ دەی وتمان record هەموو شتێ حازرە چووە خوارەوە بە headphone ەکە وتی ئەوە کاک سامان بڵێم چی بیرم چووە ئاه برا وتم من یەک سەعاتە مولاحەزەیە نیە ئێستا چی بڵێمەوە وتم ڕەوەند گیان ئاوا ئەڵێی ئاوا وتی باشە لەگەڵ مەشهەدەکەی دەست پێ کرد ڕۆی دەستی پێ کرد و دەستی کرد بە گریان وتم جەماعەت من پێم نەوتووە بگری بەو گریانە عەفوی هەمووی ڕاکێشا مەشهەدی یەکەم ڕۆی take ی یەکەم ڕۆی take ی دووەم ڕۆی سێم وەڵ headphone ەکە نازانم جەڕەسی بووە و شتێک داخرایەوە وتیان چیەکەی وتم وازی لێ بێن خۆی ئەوەنە باشە پێویستی بە مولاحەزە و شت نییە ئیتر دوایەوە مولاحەزەمان نایە یانی ئەماوە ڕەوەند دەست پێ بکە خۆی دەستی پێ کرد. باشە کە ڕەنگە خۆو تەسەورت کردبێ زۆر لەگەڵ مناڵێکی ئاوایە بۆ نمونە هیلاک بی تا ئەتوانی فێری بابەتەکانی کی بەڵام بەو شێوازە نەبووە کاکە ڕەوەند. ئەزانی ئیش کردن لەگەڵ مناڵا بەڕاستی قورسە چونکە خۆت ئەزانی من ئیش کردنم لەگەڵ مناڵە بەڵام کاک ڕەوەند و ئەو یەک دوو مناڵی تریشمان لەگەڵا بوون بەڕاستی نمونەی مناڵ بوون ئەمەش تەبعەن جوهدی دایک و باوکیانی تیایە. ئەمە کۆژین خانە یان ئەو مناڵانەی تر جودی دایک و باوکیانی تیا لەبەرەوەی پەرەی پێن بەڕاستی تۆ گەر مناڵە هیچی لەگەڵا نەڵێیت و نەیدوێنیت و لە ماڵەوە فەرامۆشیکی بەڕاستی مناڵێکی کەی بوو بێدەنگ دەرەچێ ئێمە مناڵەکانمان وابوون بە دڵنیایەوە ئەمەش لەگەڵ کام ئەکتەرانەیە زۆر هیلاک بووی؟ زۆر هی وەڵایی کەسیان هیلاکیان نەکردم بەڕاستی کە ئەمە ئەم بەڕێزانە ئەکتەرەکانمان زۆربەی هاوی بوون. زۆر ئەکتەری زۆر باش بوو بەلای منەوە چونکە. چی و پێ ئەوتن وەریان ئەگر تیانا بوو ئیتر شێتواریە کردی بەڵام سوپاسیان ئەکەم یانی بەڕاستی هەموویان باش بوون مەگەر زانیار شێتی کردبوو. خۆ ئەو مایکەم بۆ بەن بە کاک زانیار. هەنێ دۆخیش قورس بوو یانی من لۆمەی سامان ناکەم ئێمە پێش ئەوی بەرنامەکە دەست پێکا لەگەڵ ئەکتەرەکان بەردەوام قسەمان ئەکرد وا بکەن وا بکەن وا بکەن بەڵام خۆ تۆ تەنەبوئی یانی پێشبینی ئەوە ناکەی چی ڕۆیان لە کاتی ئیشا live لەو لەحزەیا چی ڕۆیا هەنێ reaction ی سەیر دروست بوو هەنێ جار شت دروست بوو یانی ئەکتەرەکەش تیا ڕاما یانی ئەکەوتە دۆخێکی خراپەوە. ئێستا بە خۆیان و مایکێک و کامێرەیەکەوە چنە بەردەم ئەو خەڵکە لەو کاتەوە مەشاعیر وەستی ئەو خەڵکەیان جوڵانوە سا بزانن کە تاقیکردنەوەیەکی کۆمەڵایەتیە توشی هیچ ڕووداوێکی نەخوازراو شتێکی ناخۆش نەبوون لەو کاتانەیا کاک دلێر؟ وەڵای شت دروست هەبوو بڵێم شتی نەخوازراو دروست نەبوو یانی چەقۆی تێیەکە وانەبوو حەمە سامان؟ ئەی تەبعەن تۆ لە کۆمەڵگەیەکەی نازانم. توشی ئەوانەش هەبووین. ئەنواعی تیا بەڵام سوپاس بۆ خوا ئەوەنەی توشی شتی خۆش بووین ئەونە توشی شتی ناخۆش. هەبووە لە دوای ئەوەشەوە بڵێ بۆ نموونە کە زانیویشیەتی کە ئەمە تاقیکردنەوەیەکی کۆمەڵایەتیە بەڵام هێشتا نایەتە سەر ئەو قەناعەتەی من یەکێک لەوانە بینیم کە وتی من ئێستاش لەویایە وەستاوە سەیرم ئەکات یانی کە ئەشیزانی کە ئیتر ئەمە. زۆر شتی وای تیا بەس یەک حاڵەت وەک خۆشیەکی گەرمۆ لەگەڵ حورمەتم بەو پیاوە بەتەمەنە زۆر بەڕێزە لە یەکێ لە مەشهەدەکان پیاوێکی بەتەمەن داخڵ بوو زۆری پێ ناخۆش بوو مەشهەدە بوو کە ڕەوەند پەرداخ کەیشکان هەر سوو بوو لێ بە قوربان ئەو کارمەندە دەرمەکەن کوڕەکەی تریش کارەکتەری خۆمان بوو چەند تێمان گەیان و خاڵە گیان شتێکی وایە و ئەمە کارمەند نییە و ئەکتەری ئێمەیە واوە هەموو شتێ ئەی دە باشە دەری مەکەن لە کار کاکە خا یانی ئەخیر شت هیچمان نەما هێنامان بۆ ژوورەکە وتم سامان جا بیێنە بۆ ژووری کە خۆمان شارد بۆ لەو مۆڵەیە وتم بیێنە بۆی بۆی کە ئەکتەرەکە بینێ هێنایە و هاتە ژوورەوە وتمان خاڵە گیانەوە هەمووی درا ئەمایە و تەمسیلە و ئیتر بەو زمانەی خۆی گرنگە تێیگەیەنی بۆی بێتاقەت نەبێ بە حاڵەتەکە ئەوە تا ئەکتەری ئێمەیە بە قوربانم ئەوەی پێشم وتون دەرە نەکەن ئەرێ هەنی تەواو چووە مێشکی ئەوە کە ئەو کارمەندەوە بێ دەرنەکەین نەماتوانین قەناعەتی پێ بکەین هەر. کەواتە ئەمە یەکێکە لە کاردانەوە جوانەکان. ڕاستە. من ئەتەوێ شتێک بڵێی؟ بەڵێ. بێڵە بە قوربان. کە ئەو ئەو پرۆگرامانەی کە من کردوومە هیوادارم کە لە ناو کۆمەڵگای هیچ وڵاتێک و هیچ ناتەوەیەک نەبێت و لەگەڵ ئەوەشا ئەم پرۆگرامانەی من ئەیکەم بۆ نموونە کە ئەو پرۆگرامە کە کردوومە کە سلێمانی ئەدەبێکی زۆر جوانیە چونکە کەسێک هێشتا لە بەڕیتانیا هاتبووە 100 دۆلاری یا پێم یان دانێک پارەیەکی زۆری یا پێم. ئەی قوربانە دەست خۆش دەست خۆش مایکەکە بەنە کاک زانیار ئەزیەت نەبێ. کاک زانیار ئەڵێن تۆ شتی زۆر لە ژێر سەرتایە تۆزە شتمان بۆ باس کە. چی لە ژێر سەرمان ناس وەکو چی بۆ نمونە؟ بۆ نمونە نازانم توتە دەست خۆشەی دەست خۆش کاک دلێر تۆ شادەوەی ئەمە چی بووە؟ کاک دلێر ئەڵێ زوو زوو ئەڵێ من با بۆ من شادەم وتم بابە شادی چی هەرمان لێک پۆلاین زاتمان خوێنینەوە من تۆ بۆ دە بۆ من طبعا سەباتێکی بینی خۆمان بوو سەباتێکی بینی خۆمان بوو شتی زۆر خۆش ڕێیە نازانم چۆن ماوم تا ئێستا چونکە زۆربەی شەڕەکان من لێکم جیاکردنەوە و ئەی خەم یەکتەرەکانم بوو وتم با لێیان نەخۆن بەس لە فاملی مۆڵ بوو خۆی زۆر کاس ئەو کەسێک کە ناوبژیەکە ئەویش شتێکی بەرەکەوێ خۆی چ بەر نەکەوتووە. بەڕەوەڵا جارجار بەر نەکەوت لە فاملی مۆڵ بووین مەشهەدێکمان ڕاکێشا ئەوەی زیرەک بوو ئەکەوت بە حساب کارمەندێکەوە بێتاقەتەوەمانە کوڕێک دانیشتبوو لەگەڵ ئێمەیە یانی ئێمە لە کافێکای خۆمان شاردووەیش لە بەرامبەرمان دانیشتبوو مەشهەدەکەمان کرد لە بەرچاویا سێ جار هەر سێ جارەکە چۆن ناوە سامان وتی کاکە بۆ چێ دەناوە ئەی باشە ئەمە دووبارەیە گەینەوە لە بەرچاویا چوون بۆ لای وتم کاکە حەزەکەی مقابەلەکەین وتی نەوەڵا وتم ئەی بۆ چتە ناوە وتی وەڵا خۆم پێ ڕاناگیرێ وتم با بەم جارە مەچۆ تۆ بۆ باشە دەستت خۆش بێ. کاک بەڕێز چەند جار لێیانە خوارد لە. وەڵای لێیانەکە چی بوو یەکەم مەشهەد یەکەم مەشهەدمان بۆ ئێمە تازە بوو ینی reaction مان نەبینی بوو بەڕاستی کە بەو شێوازە reaction ێکی زۆر بەقوەتیە بێ لیانەکەش چی بوو یەخەی گرتم باش بە فریای دەموچاوم گرت ئەمانیشکەم قسە سەر دەموچاوم بۆیە زەڕڕەم بەر نەکەوێ ئیتر کاکم خۆش بێ سەیەکم خەریکی تەلەفون ئاگای لە منەر نییە کەوتوو بە شێرەوە چاوەڕێی کێ ئەکەی بێ چاوەڕێی کاک زانیارێک. ئیتر ناقی نییە کاک سامانیش زوو زوو لێی توڕابێ و بەس کاک سامان لە کاتی توڕەبوونەوە بەس ناو پاسا توڕابێ بەڵام یان لە دەرەوە عەیبی نییە. بەڵام ئەو ئەکتەرەشتان ئەوەی ئێ بە کە لە پاس هاتوچۆتان پێ نەکردایە مادام. وەڵی مەجبوری پاس توڕابوو. بەڵام ئەو ئەکتەرەشتان ئەوەی کە لە کافتریاکە دانیشتوە کە بە کچەکە ئەڵێ ڕەسمەکانم بڵاوەکەمەوە لایەنێکی زۆر باشی کاک خوارد. ڕەوا. ئەوە کاکە ڕەوا ئەزانی ئەوە لە دەسەڵاتی ئێمە دەرچوو کاک سامان شایەتی یەک شتە عەفوم کە سامان جان بورە پێشکەوتم لە قسەیا. کۆمەڵێک کەس دانیشتبوون نابیست و هینەن یانی هەم بمبورن ئەگەر یانی هیچ نە ئەبیستن و نە قسەش ئەکەن. خاوەن پێداویستی تایبەت. خاوەن پێداویستی تایبەت یانی ئێمە تەسەورمان نەکرد یەکێ لە ناو ئەوانە وانیە دۆخی کەسێکی ئاساییە هەستا شت بکڕێ هەر لە حساباتی ئێمەیان نەبوو ئەو باشە. کە گەڕایەوە چوزانین ئەم برادەرە هیچ موشکیلەی نیە گوێ لە هەموو شتێکیش بووە یەکسەر تێی سرەوان بۆیە نەماتوانی فریای زۆر بکەوین. خراپ لێی. زۆر خراپ لێی ئاوا بوو. تەسەورمان نەکرد ناڵێم هەموو ئەوانەی کە دانیشتوون بە ئیشارەت قسەیان ئەکرد بەیەکەوە لە حساباتی ئێمەیە تەواو ئەویش لە زمنی ئەوانایە. بەڵێ. بەس تر وا دەرنەچوو شانسی ڕەوای داما خۆی. دەستەکانتان خۆش بێت. دەستان خۆش بێت. دەستان خۆش بێت. ئینجا کاتی ئەوەیە ئەگەر کاکە کۆڕش و برادەران ئامادە بن بەرهەمێکی، بەڵێ. پێمان خۆشە گوێمان لە بەرهەمێکی تر بێ. فەرموو کاک کۆڕش. فەرموو کاک کۆڕش. فەرموو. دەیوام لە کوێستان و شلوم لگیان باوانم وە شەماڵ لێمەوە وەیوام لە کوێستان و شلوم لگیان باوانم کورە شەماڵ لێمەوە وە شەماڵ بەخێر بێی شلوم لگیان باوانم وە سەبوری مەگا وە شەماڵ وەختێوە کورە بۆی گوڵان وەشە وەی دەمێ خۆرکەشی وەی بەیمێ سەرکەشە کورە چەنێ شیرینی بەیمێ سەرکەشە دەیەزن وەیەزن ئەیەزن یەزن یەزن سینەکە و باخچە ڕێزن مامۆستا فەرموویەتی بەروەک چی بێ تۆ بۆ من مامۆستا فەرموویەتی بەروەک چی بێ تۆ بۆ من بێ تۆ بۆ من. بۆ دڵێ بۆ دڵێ شلوملیان باوانمێ وە نەکولێتەوە و جا بامار پێوە بۆ شلوملیان باوانمێ خوا بڕزێتەوە و جا هەیدا بێنە کورە هەی بێ دەلیلی وەی هەیدا بێنە جا هەی بێ دەلیلی کورە شەو نیە نەبینمێ من خەو بە زەلیلی وە شەو نیە نەبینمێ کورە خەو بە زەلیلی دەی یەزنێ وەی یەزنێ وەی یەزنێ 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 سینەکە و باخچە ڕەزنێ مامۆستا فەرموویەتی بەر وەک چی بێ تۆ بۆ منێ بەر وەک چی بێ تۆ بۆ منێ. وەی قەسەم بە باران وەی وەگیای بەهاران وەی قەسەم بە لافاو کورە وێڵە لە شاران وەی قەسەم بە لافاو وەی وێڵە لە شاران وەی یەک ڕائەی فرۆشمێ من بۆ گوڵاڵە تاران وەی یەک ڕائەی فرۆشمێ من بۆ گوڵاڵە تاران وە گەردان گەردانەو جا پیاڵە گەردانەو وەی گەردان گەردانەو جا پیاڵە گەردانەو کورە لە دەرماڵ کاڵێ وە خەنە بەندانەو جا ماڵ باوکی دوورەو وەی وا لە کورسانەو هەی وا لە کورسانەو. وەیەگەر تۆ لەیلی جا ڕەویەی لەیلی بۆ وەیەگەر تۆ لەیلی وە ڕەویەی لەیلی بۆ کورە بە وێنەی لەیلی جا بە قامەی لو بۆ وەی بە وێنەی لەیلی جا بە قامەی لو بێ گوڵە گەردان گەردانەوە وەی گەردان گەردانەوە جا گەردن زەردەکەم وە یارەکەم توران دەی کزەی جەرگەکەم کورە خەڵشایی یەکە وەی من شین گەرمەکەم وەی من شین گەرمەکەم. کورم بۆم بێژە بۆم هێناوی گەردن سۆنەی مێراوی قەدم لە قەدت هەڵبێ وەک ڕەشماری ناو ئاوی چی بکەم بۆ سەدمەن پارە بیدەم وە جووتێ گوارە بیدەم وە گوێن یارە هاڕەی بێ وەک تەیارە بیکەم بە گوێن یارە هاڕەی بێ وەک تەیار دەی ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وە قرە ناگرێ ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وە قرە ناگرێ ئەو دڵم بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ ئەو دڵم بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ. بڕوانە چاوی خشی بەک لە سبحانە ڕەشی بڕوانە چاوی خشی بەک لە سبحانە ڕەشی بۆ منی ماڵ وێران زۆرەوە دانیشم لە تەنیشی بۆ منی ماڵ وێران زۆرەوە دانیشم لە تەنیشی ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وەقرە ناگرێ ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وەقرە ناگرێ ئەو دڵم بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ ئەو دڵم بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ. دەستان خۆش بێ کاک ڕەوەند دووبارە سپاس لەبری هەموو ستافەکە و تۆ هەڵەپەڕی لەگەڵمانە زۆر سپاس. گلەیی بێ ئێوە. بەڵام لە بەرهەمی کۆتایی ئەبێ هەمووتان هەڵپەڕن. بەس وەڵا گلەیی بێ یانی بۆچی هەڵناپەڕن؟ خۆم پشتم وێشە وێرانم. ئەی تخوا. خۆشتان بۆ بگێڕمەوە با ماڵی ئامۆزایەکم هەیە ژنێکی بەتەمەن دراوسێیان بوو. جا هەر لای ئەو ئامۆزایەم دانیشتنوانە م لە زمانی خۆیان وتی جارێک هەڵپەڕکێ و شتی پیشاناوە لە تەلەفزیۆن وتی دیم جا چییە منیش سێ نەوع هەڵپەڕکێ ئێزانم تیان چییە نەوعی هەڵپەڕکێکان وانە تەواو مەجاز بوونە ئەوای کردبوو قاچ چەپ هێنا وتی هوت هوت هەر وای کردبوو تیان ئەی نەوعی دووەم جا نەوعی دووەم عەکسی کردبوو قاچی ڕاست هێنا هوت دەی باشە تیان نەوعی دووەم جەی سێیەم نەوعی سێیەم ئەبوو هوت جا یەک لێ کردبوو هوت تەواو سێ جۆرە زانێت. بەسەر تەکەم ئێمە جارەوە نەی لێ ئەی ئەو چەند جۆرە زانن؟ منیش هەر وسیان نازانم. هەر وسیان نازانی؟ ئەرە وەڵا. کوڕە هەر یەکێکیان هەڵپەڕە لەگەڵمانە لە جۆرێکیان هوتی یەکەم یا دووەم. ئەوەی هەردووکی تیایە ئەوەیان. کاک بەرزان با باسێک لە ساڵانێکی زۆر لە دەزگای میدیایی کورسات کارەکەی با باسێک لە ئەزموونی کارکردن بکەیت بە درێژایی ئەم چەند ساڵێک کە لە دەزگای میدیایی کورساتا بوویت. بەڵێ زۆر سپاس. وەڵا نزیکی یانزە ساڵە من لە دەزگای میدیایی کورسات کارەکەم. بێگومان یەکێکی لە کامێرەمانە زۆر زۆر باشەکان ماندوو نەبی کاک لە ئیشی وردەکاریە هەمیشە. گەورەی خۆتانە ئیتر بە گشتی ئەزموونم زۆر وەرگرتووە لەو هاوڕێ ئازیزانەم کە ئەزموونێکی پێش من لێرە بوون هەر لە کاک سیروان کاک سالار کاک ئەمجەد و بە گشتی هەر هەمووی ئەو جیلەی کە پێشتر لێرە بوون بەڕاستی ئەزمونێکی باشم وەرگرتەوە بەڵام لەگەڵەوەشە خۆشم هەوڵی خۆم ماوە زیاتر ئەزمموی زیاتر خەمە سەر خەزێنەی ئەزمونونەکانی خۆمی تر وەکو کاری دەرهێنان و وەکو کاری وێنەگرتن و هی کلیپ و زنجیرە دیکۆمێنتاری و یەکێکە لەو وێنەگرانەی کە هەمیشە بە بەردەوام حەزت لە update کردنەوەی ئەم بوارەی خۆتە گۆڕانکاریەکان لەگەڵ ئەو گۆڕانکاری و نوێگەریانەی کە لە بواری کامێرەمانی ئەو بابەتانە هەیە تۆ هەستەکەم سەر و سەودا و لەگەڵ زۆرینەیە هەڵەکان بە دڵنیایی ئێستا من پێشتر کاری درۆنم ناکرد زۆر جار بەدزی کاک ئەو کاتە کاک دلێر بە سەرپەرشتیاری ئێمە بوو بەدزی ئەوە جاری وایە دەرمەهێنا و لەوە بەرزمە کردووە چی بوو وەڵا ئیشم بە درۆنەکە کرد یعنی هەرچی هیچ شتێک قورس نییە ئەبێ نەترسی ئەبێ بڕۆی بەرەو ڕووی. هەر شتێک بێ، هەر ئەجیزەیەک بێ، هەر شتێک لە بۆ پیشەکەی خۆ و زەرور بێ پێویست بێ ئەبێ دەستی بێیتێ. ئیتر من کامێرا ئەبێ بە هەموو جۆرێک کامێرایەک بزانم. نابێ بڵێم نایزانم. ئەبێ بڕۆم بەکاری بێنم. بەڵێ بێ بەکاری بێنم. هیچ شتێک نییە تەیارە بێ کەس نەتوانێت دروست. تەیارەش خەڵک دروستێکە. باشە دەست خۆش بێ. یانی هەوڵان زۆر مهمە. کاک بەرهەم. بە کاک بەرهەم هەر نازانم سێرمانەکات و مۆڕا ئەکا کاکە وەڵایی نە لای تۆش. وەڵایی. ئێ وەڵایی چی. جارەوە کاک. گەر نیازە نەکردووی تۆ ئەو مایکە نزیک کەرەوە کاکە بەرهەم گیان. ئا خۆی بە کاک لێر کێشەی مایک گرتنەکەی هەبووە بەڵام تا خۆش ئێستا کێشەی هەیە. نا حەتە نەبووە کاک دلێر. مایکەکەی چۆن گرت؟ ها؟ کاک دلێر نابێ ئاوا. کاک دلێر نابێ خوارەوە. خۆی ئەبێ چۆن بێ بەرهەم ئادی تخوا فێرمان کە. کاک دلێر کە تۆ مقابەلە لەگەڵ یەکێکا ئەکەیت ستاندارد وایە بەس مایکەکە و کەسەکەی کە مقابەلە کراوە دەرکەوێت. ئەویست کاک دلێر دەرنەکەوێ؟ ئاوایە کرد و باشە. نا نا ڕێک وەک خۆی بیڵێ بەرهەم سەری پەند. بگە هەموو ستاندارد نییە ئەوە. ئینجا کێشەشمان لەگەڵ لوتیا هەبوو. بۆ؟ زۆر درابوو. پێم وت کاک دلێر تۆزە دوور کەوەرەوە دەستت درێژکە. یەکسەر بە کابراوە نووسا ئیتر مەجبوور قەیچێکە تۆ تۆزێ بچیتایەتە دوا ماڵە ئاوا ئاخر یانی ئینی وایە. ئەها کاک بەرزان قسەیەکی جوانی کرا ئەڵێ ئیشی وێنەگرە بێ حەلی کە. ئەی تەبعەن ئیشی ئیشی وێنەگرە بەڵام بەڵام ئیشەڵا سیراعمان نییە بەزەر حەزی کرد یانی. بەڵام بەشێکیش یەکێتەوە سەر ئەو کەسەی کە لەگەڵتایە. ئەمن ئەوە عەفوم کە بەرەم جان بۆ سۆبەت باسێ کەین. بە دڵنیاییەوە وایە. وەروە خۆشێ باسێ نا. هەر یەک لە ئێمە. ئیتفاقە وا بوو هەنێ جار من دەرکەوم لە تەنیشت ئەو کەسە مقابلەیەکەم هەنێ جاریش نا کەسەکە بە تەنیا دەرکەوێ بەس وەک وتم سەیتەرە ناکرا بەڕاستی لە هیلاکیەکی زۆرا ئیشمان هەر کاک دلێر بەڕاستی بۆ هەر هەموومان بەو شێوازەیە کە ئەڕۆینە دەرەوە یاخود کە لە ئاوە لە ستۆدیۆیا پڕۆگرامەکین ئەگەر دوو قسەی خۆش و دوو سوعبەتی تیانەوێ بەڕاستی تر کارەکە ناڕوا وەنیە ئەوەش بە دڵنیام لەوەی کە هەر جۆرێک بوو لەو بابەتانە. خەتای کوڕەکە بوو ڕقی لە دلێرە و بە ئانقەست وای کردووە. نا نا کاک بەرهەمیش بەڕاستی وێنەگرێکی دەستی خۆی دیارە ماندوو نەبی. ئێ کاک سامان کاک حەسەن زۆر فەقیری نازانم وەڵای تۆ قەت وا نەبووی ئەمڕۆ بووە. وەڵا دایکم نەسیحەتی کردم وتی ئینە زۆر قسە مەکە با ناشرین خاڵە حەسەن. نازانم لەناو پاسەکەیا وا نەبوو بەس نازانم لێرە بووە خوا عەقڵ دەرەخەن. لەناو پاسەکەیا وا نەبوو. دای گوێیان لێ ئەگرم. شەڕی لەگەڵ هەموومانا کردووە کاکە. لانە گیان گوێیان لێ ئەگرم گوێیان لێ ئەگرم ئەڵێم بزانم شتێک ئەڵێن وا نەبێ. کاک سامان چ شتێکی زۆر خۆش ڕوویا لەناو پاسەکە بێت بە گشتی بێت؟ بیڵێم. وەڵایی کاک سامان ئینجا بۆ مایکە دەستێکە قسەمان مەکە بەس با کاک بەرهەم پێ بڵێ چۆنۆ مایکە. بەرهەم گیان چۆنی؟ ئا وەڵا پەیوەند گیان شتی خۆش زۆر ڕوویە بەڵام شتێکیان زۆر خۆش بوو. کەواتە با ئێمەش بیزانین. کاک دلێر بیڵێم؟ بیڵێ. نا ئەوەی تەکسیەکە. ئەوەی مۆبایلەکەش بە خۆت. نا تەکسیەکە بەرنامەیەکمان کرد لەسەر ژینگە ئینجا بەڕاستی بخۆم زۆر ڕقم لە ئەوانەیە کە شت فڕایەنە دەرەوە لە جامی سیارەکەیانەوە لە بەرنمەیەکی تری شامەم وت با هەر نەبێ بین سیارەکەی خۆم بگەڕێ شتێ لە کەلاوە گەڕاوەتەوە چونکە شتی دەری شۆکووەکەمەوە ئەڵێ ئێمە سیارەکەەوە دوایی کە سیارەکەم ئەشۆ پاکیەکەمەوە بە یەکجار فڕێم بەرنمەیەکمان کرد لەسەر ژینگە سایەق تەکسیەک بوو لەگەڵ ڕێزما سایەق تەکسیەکان ناڵێین وایە بەڵام ئیتر بەو شێوازە گونجاو بوو بۆ ئێمە شتی ناو سیارەکەی خۆی فڕایە سەر شۆستەکە تێکی یەکەممان کرد کوڕێک وتومەز بەویار ڕۆیشتووە تەداخلی نەکردووە جا لەگەڵ ڕێزما کەسی زۆر باشی تیا بوو کەسیشی تیا بووە ویست خۆی بکا بە پاڵەوانی مەوزوعەکە. تەیکی یەکەمان ڕۆی ئەو کوڕە بەویا ڕۆیشت تەیکی ئیسراحەتێکمان کرد لە بینی تەیکی یەکەم و دووەمە ئاوا سەیرم کرد کوڕێک لە دوورەوە خۆی مەشغوڵ کردبوو بە تەزبیحێکەوە کەوتمەوە قسەکردن و چاوم چووە سەری هەر مەشغوڵ بوو جا من تۆزێ وردم بۆ شتانە جیازم بۆ کاک زانیار کرد وتم زانیار کوڕێک لەویایە تەرکیز لە لای بێ کەت نێنێتەوە وتی کامێ وتم لەو سەرە لەگەڵ کاک بەڕێزا بوون وتیان خەمە نەبێ تەیکی دووەم دەستمان پێکرد بە مەشهەدەکە و خەڵک کۆبۆوە و ئەوانە ئاوام کرد کوڕە فریای کرد بە بەردەمانا تێپەڕی یانی فریا کەوتین بیگرین وتم زانیار فریای کەوە و چوو بۆکسێکی لاکتەرەکەمان نا ئیتر کوڕە چاوەڕێ ئەوەیە خۆی بکا بە بەڵی ئیشەکەمان وەڵا دەرگای پاسەکەم داخستم بەخوا کەسان ناڕۆن وتیان بۆ وتم با هەر نەزانێ کامێرەیە با هەر بە ئاواتی شەو بێ کامێرە ببینە نە کامێرەمان دەرخست نیست تەلەفونێکم بۆ زانیار کرد وتم زانیار بڕۆ پاڵێکی پێوە نێ هەڵیێرام لا بار نەشزانێ کامێرەی شارەوەمان کردووە ئەوە خۆش بوو بەلام ئەو شتی زۆر خۆشتر ڕووی هەیە بەڵام. ئەوەیان زۆر تایبەت. وەڵا لەوەیا خراپ بوو قەیچێکە با بچوونایە نا نا نا. بۆ لە کابرا. کاک سامان. ئێمە ئیشمان لەسەرەوە نەکردوە کەس بکەین بە پاڵەوان خەڵک بە بە خۆڕسکی خۆی ئەگەر مۆقیفێ و بێ فشارمان ناوە هەنە جار لە سۆشیال میدیاش ئەوتری ئەوە سیناریۆ زانیویانە من بمبورن ئەو وشەیە ئەڵێم لەبەردەمی بینەران تەحەداکەم کەسێ لەوانەی کە ئێمە پەخشمان کردووە ئیشەکانی دابەز یانی دابەزیوە کە لای ئێمە reaction و کاردانەوە هەڵوێستی هەبووە لەوانەیە کە شتێکی زانیبێ ئەوەی کە زانیبێتی وەک ئەو برادەرە نەمانهێشتووە بڕواتە ناوە بەس یەک مۆقفی خۆشی تری من و سامان تەبعەن من قەت عەسەبی نابم خۆیان شایەتن لە ئیشەکەیا لەگەڵ کەسیانە بەرکەوتنم نەبوو یەک جار لەگەڵ سامانە شتێ سامان هەر قسەیەکە منیش مۆبایلەکەم بەدەست و وا بیرم لەو شتا کردەوە کە ئیڵێ چیدە کاکە لای بە مۆبایلەوە نازانم چی زۆر خراپ کردمی وتم باشە ئاوام کرد مۆبایلەکە فڕێم هەرچەند کردم دای شاشەکەی ئەشکێ نەچەر بە پشتا فڕێم. دەست خۆش بێ کاک سامان ئەو بابەتانەی کە هەڵتانەبژارد تا چەند جەختتان سەرەوە کردبوو لەوەی کە بابەتەکان بابەتێک بێت کە ڕۆژانە لە ناو خۆمانا ڕوو ئەیا لەوانەیە هەندێک بابەت هەبێت کە ئێستا ئێمە بینیبێتمان هەر بوونە کە من ئەم بە ئەم پرۆگرامیان زۆر تایبەت بووە لای من ئەوەی کە بۆ نمونە لەسەر social media بوو لەسەر بابەتی ڕەسم و بۆ نە پەیوەندی نێوان کچ و کوڕێک بوو ئەمانە بینین ڕاستە بۆ نە ئەمە ئێوە لەویا لە پرۆگرامێک پیشانتان نا بەڵام لەوانەیە چەندین کەیسی بەم جۆرە شاراوە هەبێت ئێمە چەندین کچمان هەبێت کە بووبێتە قوربانی بۆ هۆی ئەم ڕووداوانە. تا چەند ئەمانە گرنگە بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگاش بوو نەک هەر ئەوانەی کە لەویا کاردانەوەیان هەبووە بۆ بینەرێک کە لە ماڵەوە سەیری کردووە. پەیوەند گیان بڕوا بکە ئێمە یەک بەرنامەمان نەبووە کە هۆشیاری نەبێ یانی من هەموو جارێ بۆ هەموو بەرنامەیە چەنێ وەکو ئامادەکار یان چەنێک وەکو دەرهێنەر ئیشی تیا بکەم ئەوە نە وەکو بینەر سەیری ئەکەم چونکە گەر وەکو بینەر سەیری نەکەی خودا نەزموتان نیە ئەگەر وەکو بینەر سەیری نەکەی بێگومان ئەوە بەرنامەیەکی باش دەرناچێ سەرەتا وەکو بینەر لێکێمەوە ئەنجا وەکو ئەوەی کە ئامادەکاری و دەرهێنانی بۆ بکەین هەموو بەرنامەکان ئێمە ئامادەکاری تەواومان بۆ کرد بەرنامەش هەیە یعنی ئێمە قەی ناکە هەموومان کوردین بەڵام کلتوری سلێمانی جیایە هەولێر جیایە ڕانیە جیایە کۆیە جیایە هەریەکە و culture ێک و کلتورێکی تایبەت بەخۆیە کەرکوکمان جیایە یعنی ئێمە بەرنامە هەیە دامان ئەڕشت تەواومان نەکرد هەموو شتێکی کە چوینە سەر تەنفیز سەیرمان نەکرد ئەمە نییە کە بۆ ئێمە بێ هەنێ بەرنامە هەیە تایبەتە یعنی بۆ نمونە ئێستا نایڵێن چونکە لەوانەیە خوا تەمەن باقی بە دەست پێ بکەینەوە ئەگەر دەستمان پێکردەوە وەختە هەنێ بەرنامە هەیە تایبەتە بە شارێک لەوانەیە لە کەرکووکا بتوانین بیکەین لە سلێمانیا نەتوانین بیکەین لە هەولێرا نەتوانین بیکەین لێرە ئاسایی بێ لێرە ئاسایی نەبێ لە قەڵادزێ یانی هەر بەرنامە و تایبەتە بە ناوچەیەک قوربانە بم. بچینە لای مامۆستا باهیر. کاک باهیر کەمێک باسی ئەو ڕۆڵانەمان بۆ بکە کە بەڕێز لە زۆرێک لە بەرنامەکانە ڕۆڵت هەبوو وەکو ئەکتەر. کام لە ئەو ڕۆڵانەی کە تۆ ڕۆڵت تیا بینیوە لەو کارەکتەرانی کە ڕۆڵت تیا گێڕاوە زۆر کاریگەری لەسەر تۆ کردووە یاخود لەناو کۆمەڵگای کوردەواریا ئەو بابەتە زۆر بوونی هەبووبێ؟ وەڵای بە عام ئیشەکان هەر تەئسیری هەبوو بۆم بەڵام ئەوەی کە زۆری بێتاقەتی کردم هەتا بەزەیشم بە خۆما هاتەوانێ لەو مەشەدا ئەوەی پارە کۆنەکان بوو. ئەوەی مارکێتەکە. بەڵێ ئەوەی مارکێتەکە کە کاکەم لێی وەرنەئەگرتم. ئێوە زۆرتر بەیەکەوە بوو ڕۆڵەکانتان ونیە؟ بەڵێ ئافرەتێکی تیا بوو تەبعەن تەمەنێکی زۆری نەبوو بەڵام دوو داشەقی پێوە بوو زۆر بەزەی پیاما هاتوانێ لەگەڵ کوڕێکە ئەو برادەرە بوو کە دەستی کرد بە گریان لە دوای ئەوەی کە شتەکەمان کەشف کرد وتمان ئەمە کامیرەیە و ئەمە تەواو ئەمە بەس بۆ تاقیکردنەوەی بە زۆر کوڕەکەی ناتبوو 10,000ی کرد بە گیرفانی. هەر ئەوی تۆ بیێرە تۆ هەر قەی وتم دادە گیان پێویستم پێ نییە من لە پای ئەم ئیشە هەدیەیەک وەرەگرم پێویستم بە نا نا تۆ هەر وەریگرە بەخوا هەر وەریگرە بە هۆشی پیا کردم بە زۆرێک کرد بە گیرفانەوە ئەوە جوانی و کۆمەڵگای ئێمەیە بەڕاستی. ئەوە گەورەیی گەورەی بەڕاستی وایە. خوشکەمان و هەموو خەڵکیشە بە عام جوانی خەڵکی سلێمانی و شارەکانی کەشی تیا بێ یان تیا بۆ برادەرە چەند تۆمەڵێک کەرکوکیەک مەجموعەی هەولێریەکە هەر زۆر بەس دیمەنی بەرنامەکە هەمووی لەناو سلێمانیا تۆمار کرابوو وایە؟ خەڵکی شار دەرەوە بوو کە هاتۆ بە میوانی هاتۆتە ئێرە لێرە هەموو هەڵوێستێکی زۆر جوانیان هەبوو بەس من ئەوە زۆر بەزەیم بە خۆم هاتو دوای وتم کاک دلێر چی پێکردم کردم دەست خۆش هەر ئەو بەرنامەیە برادەرێکم خێزانەکەی بینی ئەوەی بینی بوو تر زۆر بێتاقەت بوو بوو هاتوو یەخەی بە مێردەکەی کرد وەرە تۆ کاوە کاک بایرە ها چی لێ هاتووە یعنی چۆن ئێوە ئاگاتان لێ نییە بۆ یارمەتی نایەن ئەو پیاوە وای لێ هاتوو حاڵی پیاواییە. چوو بوو بە گژە دوای وتی وەرە خوا بگرێ وەرە ماڵەوە ئێستاش باوەڕ بە من ناکە پێی بڵێ. یاخوا تەمەن درێژ بن هەر بمێنن ئینشەڵڵا. دەستتان خۆش بێت بەردەوام ئەبین لە گفتوگۆکانمان پەیوەند لە ئێستایا با ئێمە و بینەرە خۆشەویستەکانیش پشوویەک وەرگرین دوابەدوای ئەم پشووە ئەم پڕۆگرامە تایبەتی ئێمە بەجێ مێڵن چونکە بەردەوام ئەبین لەگەڵتان. سوپاسیان ئەکەین کە ئەمە بابەتێکی کۆمەڵایەتیە و پێویستە دەرس و پەندی لێ وەرگرین و ئەمانە داوای لێبوردن و سوپاسی خەڵکیشەوە نییە لە قوڕێ نێم درۆزن. خوا وا نییە. هەموویم بۆ جێبەجێ کردوون. با بچم جگەرەیە بکێشم. دلێر وەرە جگەرە. دەیەنتی کەوزێ دەلاوە دوورە لێ بکەم سڵاوە سینگی پەنیری کوردی زڵفی گیا بەند و خاوە کەلەکەی چەپم کون بوو لێو ئاڵ بە من. بەڵێ خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت و ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامە تایبەتەکەمان جەلانە پێم خۆشە هەریەک لەم بەڕێزانەی کامڕۆ لە ستافی پرۆگرامی هەڵوێست لەگەڵمانا بوون ئەگەر وتێکی کۆتاییان هەبێ شتێکیان هەبێ لەسەر پرۆگرامەکە پێشکەشمان بکەن با لە کاک ڕەوەندەوە دەست پێ بکەین. بەڵێ. ڕەوەند مەتەڵیشی هەیە مەتەڵمان لێ بپرسێ. مەتەڵێکیشم هەیە بەس بە ئەم پرسیارەکەم کاتێک کە ئەم پۆگرامەم کردووە کە دایکم دەرمەکا بە حساب بەڕۆژوو بوومە لە ڕەمەزانە دەرمان کردووە. یاخوا خوا لێ ئەم مەتەڵەشم هەیە بەس بۆ ئەو دوانەتان بینەرانە. باش. ئەوانە هەموویان ئیزانن. ئەمە چییە ناوەی سوورە و دەرەوەی سەوزە خوا حەرامی کردووە. نا مەیڵێ. کەس نەیڵێ. چییە؟ ناوی سوورە و. ناوی سوورە و دەرەوەی سەوزە و. خوا حەرامی کردووە. شووتیەکە بیدزی. ئافەرین. لێقمان ئەڵێ شووتی دزرا و شووتی دزراوە. من تۆ بڵێ شووتی باشە شووتی کوا حەرامە. ئاخە شووتیە بەس ئا کە ئیدزی حەرامە بێ. دەست خۆش بێ ڕەوەند گیان. چیت لە کۆتاییا پێشکەشمان بکەی ماشەڵا ئەوەنە جوان هەڵەپەڕیت. قسە بکردایە منمان سەگنامەش مناڵەکانمان دەست خۆش گیان ماکەکە بە خاتوو کۆژین. کۆژین خان. کۆژین خان تۆش لە کۆتایە چیت هەیە بیڵێی؟ من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لێرە میوانم. ئێمە خۆشحاڵترین. زۆر زۆر سپاسی ئەم ستافەشەکەم کە وەکو خێزانێکی زۆر زۆر باش تەعامولمان کردوە لەگەڵ یەکا سەرکەوتن بۆ ئێوە و بۆ هەموو گەلی ئێمە دەستخۆشی لێکەین بەجیا لەوەی کە خۆت بەشدار بووی وەروە هاوکارێکی زۆر باشی کاکە ڕەوەندیش بووی لەوەی کە بتوانێت بە مناڵیەوە ئەو بەهرەی کە هەیەتی ئێوە بتوانن پشتیوانی بکەن و بۆی بیبینینەوانێ بە ئەکتەرێکی زۆر زۆر بەتوانا کچێکی شێر ئەکتەر بە کەواتە بە خێزانەوە بەشدار بوون. دەستتان خۆش بێت دەستتان ساغ بێت نموونەتان زۆر بێت. مناڵەکانە بووی دەست خۆش بێت کاکە دلێر. بەمە کە جارێ بەمە کاک بەرزان من سوپاسی ئێوە ئەکەم جارێکی تر جەژنە پیرۆزە لە هەموو گەلی کورد دەکەم لە. خێزانەکانمان، لە کەسوکارمان و لە هەموو کورد. هیوادارم توانیبێتمان لە ڕێی ئەم بەرنامەیەوە خزمەتێک بە کۆمەڵگەکەی خۆمان بکەین، توانیبێتمان بەردێ بخەینە سەر بەردێک، شتێک کە شایەنی خێزانی کورد بووبێ، شایەنی ئەوە بێ کە ئێمە لە داهاتووا بڵێین شتێکمان کردووە، شتێک کە توانیباتمان خزمەتێکمان لە ڕێگەیەوە کردبێ. سوپاس بۆ کوردسات کە دەرفەتی یا ئێمە ئەو بەرنامەیە بەو جوانیە پێشکەش کەین. سوپاس بۆ هەموو ستافەکە کە هەموویان یەک بە یەک هیلاک بوون لەگەڵمانا چ بە هونەریەکانەوە چ بە ئەکتەرەکان و هەموو ئەو خەڵکەش کە بەشدار بوون لەگەڵمانا بە جۆرێک لە جۆرەکان هەڵوێستیان نواندووە. ئەوانەی کە ڕازی بوون و ئەو کەمینە زۆر کەمەش کە هەنێ جار لەگەڵ ڕەوتی بەرنامەکە یا شێوازی بەرنامەکەیان نەبوون. بەهەرحاڵ من خۆشحاڵم کە توانیبێتمان شتێکی باش پێشکەش کەین و هیوادارم بتوانین لە ئایندەیا زیاتر خزمەت بە کۆمەڵگەکەی خۆمان بە میللەتەکەی خۆمان بکەین لەو بوارە و لە هەر بوارێکی ترا کە بتوانین. دەستان خۆش کاک بەرزان. سپاستان ئەکەم پێشەکی سپاس پیرۆزبایی دووبارە لە توانم بڵێم لە ماڵی یەکەمم چونکە بەڕاستی ئەوەنەی من لە کوردساتم لە ماڵەوە نیم. دایکم هەفتەی جارێ لەوانەیە بمبینێ پیرۆزبایی لە سەرجەم ستافی دەزگای میدیایی کوردساتەکەم لە هەموو بارەکانە لە هەموو بەشەکان دەستخۆشی و ڕێز و خۆشەویستیم بۆم ستافە ئازیزەکە وەکو خێزانەکە و خوشک و برایمە بەیەکەوە بووین کارمان کردووە سپاس بۆوانی کە ناسی من کەسی جوانمان ناسی ئەوانەش کە کارمان لەگەڵ کردوون بۆ لەحزەیەک بەریان کەوتوین پەیوەست هەڵوێست ئەو بەرنمەیە کە ڕەنگە هەندێک کەس بەدڵی نەبێ باشە لەوانەیە کە بە جۆرە کۆمێنتێک و کۆمەڵە شتی نەشیاو کە جوابی دیمەنێکی یاوەتەوە یان کە نووسیوێتی ڕەنگە لە کەسە خراپەکانە خۆی بینی بێتەوە ئەمە قسەی منە کەسانێک کە هەڵوێستیان بەدڵە بە ویژدانن یعنی ئەزانن ئێمە کورسات چی کردو ئەوێ چی بکات کەسانێکیش لە خۆ قسە فڕێیە ئەوە با بە خۆی خەریکی قسە فڕیان بێ بەرنامەی هەڵوێست جوانترە لە زۆر بەرنامەی کە کۆمەڵێ درامای خیلاعی و کۆمەڵێ بە لاڕێیا بردنی خێزان و عایلە و ئەم لالا بەم لا و لایە بەرێ زۆر زۆر جوانترە لەو بەرنامانە ڕەنگە ئەو کەسانی کە هەڵوێستیان بە دڵ نەبێ ئەوانەیان بەلاوە موهیمتر بێ با بچن سەیری ئەوانە بکەن سپاس بۆ هەموو لایەک دەست خۆش. سپاس بۆ تۆ. بیڵێنەوە عەقڵیەت و بیرکردنەوە. ئەو جوێنانەی هەر لە social media هەن توشی ئەمە وا لێکاسکەی کۆمەڵگەی ئێمە بەداخەوە کۆمەڵە کەسی تیا دروست بووە هیچ بەهایەک هیچ قیمەیکیان لا نییە نا تۆ کرێ شتێکە بەدڵ نەبێ هیچ شتێکیش نییە لە دنیایا هەموو کەس بەدڵی بێ من زۆر جار ئەڵێم بەدڵنیاییەوە یان جومە. ڕەخنە هەیە و ئەوەشە لەوەی کە پێشنیاریش هەیە و دەستخۆشیش هەیە بۆیە بێگومان بێگومان. ڕەخنەکان وەلاوە بنێین و بیکەین بە گرنگە ئامانجی ئێمە نیەتی ئێمە و کورسات خزمەتکردن و ئەوەیە لەوە زیاتر نییە. دەستان خۆش. دەست خۆش کاک زانیار. دووبارە دەستان خۆش بێ زۆر سپاس سپاس بۆ کورسات دووبارە جەژنە پیرۆزەی خۆم لە هەموو تاکێکی کورد پیرۆزەکەم هیواداریم توانین بەرنامەی باشتر لە پێشکەش بکەین ئەمەوێت دوو کەسی کەش هەر سپاسیان بکەم کە لە ستافەکەمان بوون ئەمڕۆ لەگەڵمانانین کاک کارین نازانم بە چ مەبەستێک ئەمڕۆ نەیتوانی بێت ئەو وەکو دەنگ لەگەڵمانە بوو حەزم کرد لێرەوە سپاسی بکەین کاک گەردی سایەقیش بەڕاستی ئەو کاتانەی کە ڕێزمانە وت سەرمانە قسە سەر ئەو بەڕاستی دووبارە دەستان خۆش بێت ئەم ئەکتەرانەش سپاسیان ئەکەم یەکە بە یەکە من زیاتر پەیوەندیم لەگەڵ ئەوانە هەبوو بەڕاستی سپاسیان ئەکەم کە متمانەیان بە من کرد جوابیان نەیامەوە یان بەدەنگ ئیشەکەوە هاتن دووبارە سپاسی ئێوەش و ئەوانیش ئەکەم. دەست خۆش کاک بەڕێز. پێشەکی زۆر سپاس بۆ ئێوە دەستی ماندووبوونتان ئەگوشم هەموو ستافی کورسات دووبارە جەژنە پیرۆزەتان لێ ئەکەم هەمیشە کورسات لە ناو ماڵەکانا جێگە و تایبەتمەندی خۆی هەبووە هەمیشە بۆ هەموو بەرنامەکانی جێگەی لە دڵی خەڵکا کردۆتەوە هەمیشە دەردی مامۆستا دلێر ئەڵێ ئەم مایکە سوورە یان ئەم مایکەی کورسات ببینن ئەبێتە هۆی دڵکراوەی و دڵخۆشی بۆ خەڵک ئێمەش هەر بەو دڵە فراوانەوە هاتینە ناو کورساتەوە ئیشمان کرد کاک کاک زانیار اقتراحی کرد دەستی هەموو لایەکتان خۆش بێ و دووبارە جەژنتان پیرۆز بێ. دووبارە. کاک باهیر. قوربان من جارێکە پیرۆزبایی جەژن لە سەرجەم گەلی کورد دەکەم و لەم کەناڵە جوانە و لەم ستافە بەڕێزە من خۆشحاڵ بووم جارێک لەگەڵ ئەم ستافە ئیشم کرد کە مەجموعەیەکی تیا بوو ئەم ناس کاک دلێر پێشتر دەمێ ساڵەی ناسم کاک سامان و کاکە و کاک بەرزان و گروپێکی تایە کە تازە ناسیومە خۆشحاڵ بووم یانی وەکو خێزانێک هەموو ئیشمان کردووە من پێی سەربەرزم کە لە کورساتا کارێکی وامان کردووە خۆشحاڵ بووم. دەست خۆش بێ. کاک بەرهەم. ئەرێ بەرهەم تەزبیحەکەوم بۆ بدۆزیتەوە. وەڵا ئەرە وەڵا دۆزیمەوە. منیش دووبارە سپاس بۆ کورسات جەژنە پیرۆزە لە ئێوە لە خۆمان و لە بینەرانەکەم و هیواداریشم کاک لێر گەردمان ئازاکەوە من گەردنیشم ئازا کرد. خۆی بێدەنگ کردووە خۆی بێدەنگ کردووە لەسەرەوە لە جەژنی قوربانە ئینشاڵڵا. ئینشاڵڵا دووبارە جەژنتان پیرۆز. سپاس خاڵە حەسەن کاک سامان. قسە بکەم یان سپاس بۆ یەک بە یەکی یەکتارەکانمان سپاس بۆ هەموو ئەو بەڕێزانی کە کەوتنە ناو بەرنمەکەی ئێمەوە سپاس بۆ ستافەکەی خۆمان کاکاری نەمڕۆ نەیتوانی ئامادەبێ سپاس بۆ کاگەردیش بەڕاستی ئەوانە هەمووی ماندوو بوون پێمانەوە بەو هیواین کە کارێکی باشمان کردبێ سپاس بۆ هەموو بە ڕێزانی کە بە پەیوەندی تەلەفۆنی یان بە نامە یان بە کۆمێنت بەشدار بوون لەگەڵمانە زۆر داوایان کردووە بەرنمەکە بەردەوام بێ ئیتر سیاسەتی کاری کورساتە پێمانەڵێ کە بەردەوامە بێ یان ڕاگیرێ ئێمە ناتوانین نەو بەڵێنە بێ ئیشەڵا بە دوای ڕەمەزان بزانین سیاسەتی کاری کورسات چی لێیە و ئەو کاتە ئێمەش بڕیاری لێین. دەستان خۆش بێت. سوپاس بۆ ئێوە. جەژنی هەموو لایەک پیرۆز. ماندوو نەبن. سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لامان ئامادە بوون. سوپاس بۆ ئەو بەرنامە زۆر جوان و تایبەتەی کە بە درێژای مانگی ڕەمەزان پێشکەشی بینەرە خۆشەویستەکانمان کرد. جا لانە من پێم خۆشە. بەڵێ من پێم خۆشە بچمە لای کاک ڕێباز و مایکتان لا نییە؟ ئەو مایکەمان بەرێ کاکە سامان. دەست خۆش کاکە ڕەوەند گیان. جا خۆ من لێرەوە خەریک بوو ئەو دڵەمە تاقی ئەو دوانەتان مەشغوڵ بووم بەس بزانم باس چیەکەن. ها؟ ئەسڵەن ئەها کاک بەرهەم ئەڵێ چێڵە بەس خەریکی پێکەنین بەس پێکەنین. بڵێ چی ئە لێرەوە زەمان یعنی هەمووی کەسمان دەرنەچوین تایە؟ هەر زەممان کرد. باس ئێ تان بەس گڵۆبە ڕۆژەمان پێ نەبوو. بەس لەوەی کەم بوو. جا گڵۆبە ڕۆژەتان پێ نەبوو خەریکی زەم لێرە کە من و ڕاستی قساکەین باسی بەرهەمی داهاتووەکەین. ئۆ لەشتان ساغ بێت. دەستان خۆش بێت. زۆر سوپاس بۆ ئەوەی کە ئەم جەژنە لەگەڵمانا بوون ماندوو نەبن دووبارە جەژنتان لێ پیرۆز بێت لە جەژن خۆشییا بن. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. من پێم خۆشە لێرەشەوە بە ناوی دەزگای میدیایی کورساتەوە زۆر سوپاسی هەموو ئەوانە بکەین کە لەوەی لە پرۆگرامی هەڵوێستا کاردانەوەیان هەبوو داوای لێبوردن لە هەموو ئەوانە ئەکەین ئەگەر لەویایە حاڵەتێکی بڕویا بێت یاخود پێی ناخۆش و بێت یاخود هەرچ بابەتێکی دیکە ئێمە هەمیشە ئەڵێین بە پرۆگرامە تایبەتەکان دەزگای میدیایی کورسات هەمیشە بەردەوام ئەبێت و بینەری ماڵەکانتان ئەبێت. بێگومان دەست خۆش بێ پەیوەند سوپاس بۆ بینەرە خۆشەویستەکانیشمان کە ئەمڕۆش بینەری ئەم پرۆگرامە تایبەتەی ڕۆژێکی نوێ بوون. ئومێد دەکەین هەموو کاتێکتان هەر جەژن و خۆشی بێ، ئێمە جگە لە ڕێز و خۆشەویستی هیچمان بۆ ئێوە نەماوە، بە کۆتا بەرهەمی کاکە کۆڕش کۆتایی بە پرۆگرامی ئەمڕۆیەین، ماڵتان هەر ئاوەدان بێت. هیوادارم هەمیشە لە جەژن و خۆشیا بن و هەمیشە خێزانەکان پێکەوە شادی بگێڕن. زۆر سوپاس بۆ ئێوە کە ئەم سێ ڕۆژە بینەری پرۆگرامە تایبەتەکەی دەزگای میدیایی کورسات بوون، هەر شاد بن. فەرموو کاک کۆرش. وەی جوانە کیژە گەرمیانی دڵ قوربانی جوانی دکەم جوانە کیژە گەرمیانی دڵ قوربانی جوانی دکەم تۆ جارێ میوانم بە با بە دڵ میوانت دکەم تۆ جارێ میوانم بە با بە دڵ میوانت دکەم لە کەلار و لە کفری بەس تۆی تیای سفید بەفری قیمەتی لە کڕی نایە هەر وەک لگززی سفری لەو دەس و پلەی جوانە چاو پیاڵە و قۆڕی و کدری چاو پیاڵە و قۆڕی و کدری. جا ئەنتیکە و مێدەلاوە دوورە لێ بکەم سڵاوە سینگی پەنیری کوردی زڵفی گیابەند و خاوە کەللەکەی چەپم کولم و لێو ئاڵ بە مسل لێ داوە ئەگەر نابی بە یارم خودا حافیز ماڵاوە لە کەلار و لە کفری. بەستۆی تای سفید بەفری لە کەلار و لە کفری بەستۆی تای سفید بەفری قیمەتی لە کڕین نایە هەر وەک لگززی سفری لەو دەس و پلەی جوانە چاو پیاڵە و قۆڕی و کتری چاو پیاڵە و قۆڕی و کتری. ئەی وەی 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 دێتەوە و خاکم بەبەر پێتەوە وەی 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 دێتەوە خاکم بەبەر پێتەوە عومرم لە نێوە نووسێ کە ئێواران دێتەوە عومرم لە نێوە نووسێ کە ئێواران دێتەوە لە کەلار و لە کفری بە سۆی تای سفید بەفری قیمەتی لە کڕین نایە هەر وەک لە گززی سفری لەو دەس و پلەی جوانە چاو پیاڵە و قۆڕی و کتری چاو پیاڵە و قۆڕی و کتری. کورە لە سینە و مەڕمەڕ ئا لەو سینە و مەڕمەڕ مەهەیەکەی بەحر و بەر وەی لەو سینە و مەڕمەڕ مەهەیەکەی بەحر و بەر جا کۆشکی بۆ دروست کەم دەی لە بەردی مەڕمەڕ ئای باوەشێنی کەم وەی وەی بە ڕەیحانەی تەڕ گەن بە ڕەیحانەی تەڕ بە ڕەیحانەی تەڕ. خوا ئەگەر بەبێ تۆ وەی وەی بچمە زەماوەن دا ئەگەر بەبێ تۆ لەیلێ بچمە زەماوەن وەی تاڵێ لەو زڵفە وەی بۆم بێتە پاوەن ئای تاڵێ لەو زڵفە وەی وەی بۆم بێتە پاوەن ئای لە سینە و مەڕمەڕ مەهیەکەی بەحر و بەڕ وەی لە سینە و مەڕمەڕ مەهیەکەی بەحر و بەڕ جا کۆشکی بۆ دروست کەم وەی وەی لە بەردی مەڕمەڕ من باوەشێنی کەم گەن بە ڕەیحانەی تەڕ وەی وەی بە ڕەیحانەی تەڕ ئەوسا. دەی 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 پاشنەی کەوشەکەی لە دواوە شەقەو پاشنەی کەوشەکەی لە دواوە شەقەو بچین بۆ سلەیمانی بۆ دەمە تەقەو بچین بۆ سلەیمانی بۆ دەمە تەقەو دەی ئای شیرینە و خەنم هاتیەوە باوەنم ئای شیرینە و خەنم هاتیەوە باوانم شەوێ بەدزی دایکەکە خۆ بکە بە مێوەنم شەوێ بەدزی دایکەکە خۆ بکە بە مێوەنم. جا ئەگەر ئەو مەیلێوە نییە پێمانەوە ئەگەر ئەو مەیلێوە نییە پێمانەوە با بڕۆین بۆ لای فەقیری مانەوە با بڕۆین بۆ لای فەقیری مانەوە دەی ئای شیرینە و خەنم هاتیەوە باوەنم ئای شیرینە و خەنم هاتیەوە باوەنم شەوێ بەدزی دایکەکە خۆ بکە بە مێوەنم شەوێ بەدزی دایکەکە خۆ بکە بە مێوەنم. تا قەد وە کەمەرەی کلیل پۆڵاوە قەد وە کەمەرەی کلیل پۆڵاوە مەیلم هاوەلەی کورتە باڵاوە مەیلم هاوەلەی کورتە باڵاوە دەی ئای شیرینە و خوێنم هاتیەوە باوەنم ئای شیرینە و خوێنم هاتیەوە باوەنم شەوێ بەدزی دایکەکە بۆ بکە بە مێوەنم بۆ بکە بە مێوەنم. دەست خۆش دەست خۆش شەقڵەتان.